خۆشەویستانم سڵاوتان لێبێ، هیوای تەندروستێکی باشتان بۆ خوازین لە هەر کوێیەکن، هیوادارین هەند هەر تەندروست و دڵخۆش بن. ڕاستان سڵاو لێبێ. سڵاو لە تۆ ژانی گیان، چۆنی باشی؟ تەندروستی چۆنە؟ تۆ باشی؟ زۆر باشم لەخوا بەزیاد بێ. سڵاوێکی زۆر تەندروستانم بۆ بینەران و بیسەرانی ئازیزیش هەیە. ئەمڕۆ ڕۆژێکی تایبەتە کە ڕۆژی جلی کوردیە ڕاسان، بۆیە ئێمەش لەم ڕۆژە تایبەتەیە بڕیارمانە بەدەر لەوەی کە ڕۆژانی تر جلێکی پزیشکیمان لەبەر کردو، ئەمڕۆ بڕیارمانە بەم شێوەیە و کوردانە دەرکەوین لەسەر شاشە، چونکە بێگومان هەر شتێک کە مۆرکی کورد و کوردەواری پێوە بێت لای ئێمەیە و بەتایبەت وەک دەزگای میدیای کوردسات هەمیشە لە هەوڵی ئەوەین کە کلتورمان بپارێزین و پارێزگاری لە زمان و شوناسی خۆمان بکەین. دەستت خۆش بێ ئەلەند، هەروەک تۆ ئاماژەت پێیا کلتور، شوناس و ناسنامەی هەر تاکێکی کوردە. ئەم جلە جوانەی کە لەبەر ئێمایە جلی شەرەف و جلی چەنەها ساڵی مێژووی پڕ لە تێکۆشان و پڕ لە خوێنی شەهید و پڕ لە ئەو دەستکەوتە گەورانەی کە گەلی کورد بە گشتی لە ساڵانی ڕابردووە بەدەستی هێناوە. جار وەک وەرم باسی کرد شەرەفمەندم، خۆشحاڵم و شانازیەکەم کە ئەم جلە جوانەم پۆشیوە ئەمڕۆ. ئەمڕۆ ڕۆژی جیهانی جلی کوردیە و هیوادارم هەمومان یادی بکەینەوە بۆی کە جلێکی کوردی جوان لەبەرکەین بۆ ئەو پیشەی کە ئەچینە سەری یا هەر شوێنێک. و هیوادارم داوا لە خاوەنکارەکان و لە شوێنەکانیش ئەکەم کە ئەمڕۆ ئازاد بکرێت هەر کەسێک کە بێوێت جلی کوردی لەبەر کا یاخود نا، لەبەرئەوەی بەڕاستی ڕۆژێکە لە ساڵەکەیا و دووبارە نابێتەوە. واتە ڕەنگە لە نەورۆزا جارێکی تر لەبەری کەین، ڕەنگە لە بۆنەیەک لە ئاهەنگێکی ترا جارێکی تر لەبەری کەین، بەڵام بەگشتی ئەم ڕۆژە تایبەتە بەم جلە. ئەمڕۆ ئێمەش بڕیارمان نا کە بەم جلەوە دەرکەوین. وەک هاوکارم باسی کرد بەدەر لە جلە پزیشکیەکە ئێمە کوردین و هیوادارین بتوانین جۆرێک لە پەیوەستی لە نێوان کوردایەتی و پزیشکییا دروستکەین. هەر بۆیە زۆر جار ئێمە بەشێکی پرسیارەکانمان لە دکتۆرەکانمانەوەیە کە پرسین زانستی پزیشکی لە کوردستانە گەیشتۆ بە چ ئاستێ، لە کوێین ئێمە، تا چ ئاستێ ئێمە پشکنین و سۆنەر و چارەسەر و دەرمان و نەشتەرگەری باشمان هەیە، نەشتەرگەری نێودەوڵەتیمان هەیە. لەبەر ئێمانە هەمووی باس و خواستی ئێمەن. ئێمە جگە لەوەی کە کار لەسەر هەواڵی نێودەوڵەتیەکەین، پێمان خۆشە جەخت لەوە بکەینەوە کە سیستمی تەندروستی هەرێمی کوردستان تا چەنێ هاوتەریبە لەگەڵ ئەو ڕێکارە جیهانیانەی کە بۆ بابەتی پزیشکی بە دیاریکراوی دانراوە. لەبەری شتێک هەیە لە دنیای بە ناوی globalization، ئەویش بریتیە لە پرۆسەی ئەوەی کە هەر وڵاتێک هەر شوێنێک لە جیهانا بەرەو نێودەوڵەتی بوون ئەڕوا، بە واتایەکی تر بە هۆکاری بەرەو پێشچوونی تەکنۆلۆژی و گواستنەوە و ئامێرەکانی گواستنەوەمانە وای لێ هاتووە کەم وڵات هەیە ئامێری پێشکەوتووی بەردەست نەبێ، بەشێکی کەمی وڵاتەکانی پلە سێ هەن کە بەردەست نییە. جا ئەمە یەکێکە لەو شتانەی کە ئەبێت ببێ بەوەی کە کوردستانیش ڕۆژ لە ڕۆژان هەر ئامێرێکی پێشکەوتوو کە لە زانکۆ زۆر زۆر بەهێزەکانی وڵاتانی بەڕیتانیا ئەمریکا بەکاریان ڕۆژە ڕۆژان ئینشاڵڵا بگاتە دەستی ئێمەش، نەخۆشی ئێمەش بتوانێت سوود لەم ئامێرانە وەربگرێت، نەخۆشی ئێمەش بتوانێت سەردەمیانەترین چارەسەری بۆ بکرێت. کەمە بەگشتی یەکێکە لە هەوڵەکانی ئەم بەرنامەیە و یەکێکە لە نیشانەکانی ئەم بەرنامەکەی واداین ڕۆژێ بیپێکین. ڕاستە جا ڕاستان خۆشبەختانە ئێستا کەرتی تەندروستی لە هەرێمی کوردستان پێشکەوتنی باشی بەخۆیەوە بینیوە و لە سەرجەم پارێزگاکان سلێمانی، هەولێر، دهۆک، هەڵەبجە، کەرکوک، ئەمە جێگەی دڵخۆشیەکی زۆرە بەڕاستی و ئەتوانین بڵێین خۆشبەختانە چارەسەری شێرپەنجە بەتایبەت ئەگەر باس بکەین لە ئێستایا لە ناو نەخۆشخانەی هیوا پێشکەوتنی زۆری بەخۆیەوە بینەوە بە جۆرێک کە هاوڵاتیان هەم لە سەرجەم پارێزگاکانی تر و پارێزگاکانی عێراقیشەوە خواروو عێراقەوە سەردانی نەخۆشخانەی هیواکەن. بەدەر لەوەش ببورن زانکۆی سلێمانی بەشی پزیشکیش پێشکەوتنی چاکی بەخۆیەوە بینیوە بەڕاستی کە ئەمە ئەم پێشکەوتنی سیستەمە هاوکارێکی زۆر باشە کە لە داهاتووە کۆمەڵێک یاخود چەند جیلێک و چەند نەوەیەک لە پزیشکی سەرکەوتوو زۆر باش بێنێتە بەرهەم. بەڵێ ئەلەند هەروەک باست کرد ئەو نەخۆشخانانەی کە ئێستا خۆشبەختانە لە هەرێمی کوردستانە هەن نەخۆشخانەی نانەکەلی لە هەولێر هیوا لە سلێمانی من ئەوەنەی کە ئێمە چووبێتینە لایان و بەشێکی بڕگە مەیدانیەکانمان لە نێو ئەم نەخۆشخانانەیە، بەشێکی زۆری پزیشکەکان و لە زاری ئەو پزیشکە بەڕێوبەرە بەڕێزانەی کە لەوێ کارەکەن لە زاری خۆیانەوە خۆشبەختانە بێگومان بەشێکی باشی چارەسەرەکان بەردەستە. ئێمە بە نمونە نەخۆشی شێرپەنجەمان هێناوەتەوە لەبەر یەکێکە لە گرفتە نێودەوڵەتیەکان بەگشتی لە سەرانسەری جیهانە. شێرپەنجە یەکێکە لەو شتانەی کە شەڕێکی بەردەوامە لە بینی پزیشکان و نەخۆشی شێرپەنجە و نەخۆشەکەش لە بینی هەردووکیانە. جا ئێستا خۆشبەختانە وەک باسم کرد لە هەرێمی کوردستان بەشێکی باشی ئەم چارەسەرانە بەردەستن و جگە لەوەش لە ئەگەر بێت و بەراوردێ بە ڕۆژهەڵاتی ناوەڕاست بکەین هەرێمی کوردستان کۆمەڵێ پزیشکی زۆر زۆر باشی تایە کە وای لێ هاتووە لە سەرانسەری ئاستی ناوەڕاستی جیهانە ناویان بهێنرێ و لە گۆڤارە نێودەوڵەتیە پزیشکەکانە لێکۆڵینەوە توێژینەوەیان هەیە و زانکۆی سلێمانی و هەولێریش بەردەوام ئەوەی کە بەدواداچوونی بۆکەم زانکۆی سلێمانی چەناها. توێژینەوەی باشی لە نێو گۆڤارە نێودەوڵەتیەکان هەیە و زۆر جارە بیستین ئەڵێن خوێندکاری زانکۆ پزیشکیەکانی هەرێمی کوردستان هەڵە لە کتێبی پزیشکیا دۆزنەوە ڕەنگە جۆرە تێبینیەکیان هەبێ یان شتێک کە زۆر جار کوردن و بڵین ڕۆڵەی ئەم نیشتیمانن کە ئەم هەڵانە لەم کتێبان نادۆزنەوە کە خۆش بەڕاستی ئەمانە بۆ نەک هەر ئێمە کە لە سلکی لە بڵین لە لایەنی تەندروستیەوە کارەکەین بەڕاستی بۆ هەموو کەسێ مایەی دڵخۆشیە کە بینی وڵاتەکەت نەتەوەکەت لە ئاستێکی ینی نێودەوڵەتیا کار بکات و پێشکەوتنێکی باشی بینی بێ ڕاست جالەن بابەتی ئەمڕۆمان تایبەتە بە تیشک و سۆنەر. تیشک و سۆنەر یەکێکی ترە لەو شتانەی کە لە ساڵانی ڕابردووە بەرەو پێشچوونێکی زۆر زۆری بینیوە و ئێستا مشتومڕێکی زۆر و باس و خواسێکەیە لە بینی زیرەکی دەستکرد و تیشک و سۆنەرەکان ئالەن زۆر جارێسا پزیشکە پسپۆڕەکانی تیشک و سۆنەر باسی ئەوەکەن ئەڵێن تۆ بڵێی ڕۆژە لە ڕۆژان زیرەکی دەستکرد جێگرەوەمان بێ بتوانێ ئەو ئیشەی ئێمە یکەین بیکەن. جا ئێمە بێگومان من وەکو خۆم ڕام لەگەڵ ئەو ڕایانی لەبەرئەوەی هەرگیز ئەزمموی پزیشکێ ناوێ بە ئەوەی کە بتوانێت جێگرەوە بێ بۆ بڵین زیرەکی دەستکردەکە جێگرەوە بێ بۆ پزیشکەکە بەڵام بێگومانەکرێ هاوکار بێ. ئەمڕۆ درێژە بەم باسە ئەین و ئەچینە ناوەڕۆکی بابەتی تیشک و سۆنەر. چەند جار بکرێ باشە؟ باسی مەمۆگرافی و شێرپەنجەی مەمکەکەین کە چەند جار بکرێت، جۆرە جیاوازەکانی تیشکەکەین و بەشێک لە پرسیاری خەڵکیش لەوانەیە کە هەنێک خەڵکەڵێن ئایا زۆر تیشک نووسین بۆ نەخۆش خراپ نییە، زەرەرەکانی تیشک چین؟ دواتر بە وردی هەمووی چینە ناو بڕگە و باسەکانەوە لەگەڵ پزیشکی پسپۆڕ. دەست خۆش. جا ڕاستان بەرنامەی ئەمڕۆمان تایبەتیەکەی لەوەیە ئێمە بە گشتی زۆربەی بەرنامەکانمان باس لە نەخۆشیەکەین باشە، بەڵام بەدەر لەوە گرنگە کە هاوڵاتیان شارەزا بن یاخود زانیاریان هەبێت لەسەر تیشک و سۆنەر و ئەو بابەتانە و سەرجەم پشکنینەکان، چونکە بێگومان هۆشیاری لەسەر ئەو جۆرە پشکنینانە زۆر زۆر گرنگە، بەهۆی ئەوەی کە دواتریش لەگەڵ دکتۆرە بە وردی باسی ئەم بابەتانە ئەکەین، بێگومان زۆر دووبارەکردنەوەی هەندێ پشکنین زیانی زۆر ئەگەیەنێت. جا با بە گشتی ئێستا بێینە سەر هەواڵەکانمان، هەواڵێکمان ئامادەیە لەسەر تیشکی ئێکس، با پێکەوە بچینە لای ئەم هەواڵە. تەکنەلۆژیای تیشکی ئێکس بۆ ماوەی سەدەیەکە وەک یەکێک لە ئامرازە سەرەکییەکانی پزیشکی ماوەتەوە، بەڵام زانایانی زانکۆی ستانفۆرد لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا قۆناغێکی نوێیان لەم بوارەدا دەستپێکردووە. و توانیویانە سیستەمێکی ژیری دەستکرد پەرە پێبدەن کە دەتوانێت وێنە ڕەیدیۆگرافییەکان بە وردییەکی سەرسوڕهێنەر بخوێنێتەوە. ئەم تەکنەلۆژیا نوێیە کە ناوی لێنراوە CheXNet، توانای هەیە زیاتر لە 14 جۆر نەخۆشی جیاوازی سنگ و سییەکان تەنها لە ڕێگەی یەک تیشکی ئێکسەوە دەستنیشان بکا. بەپێی توێژینەوەکەی زانکۆی ستانفۆرد، ئەم سیستمە دەتوانێت نیشانە زۆر وردەکانی هەوکردنی سییەکان بدۆزێتەوە کە زۆرجار بە چاوی پزیشکە پسپۆڕەکانیش نابینرێن. زانایان دەڵێن ئەم داهێنانە تەنها خێراکردنی کارەکانیان نییە، بەڵکو ڕزگارکردنی ژیانی هەزاران کەسە کە بەهۆی درەنگ دەستنیشانکردنی نەخۆشییەکانەوە گیان لەدەستدەدەن. سیستەمەکە زیاتر لە 121,000 وێنەی تیشکی جیاوازی پێدراوە بۆ ئەوەی فێری جیاکردنەوەی شانە تەندروستەکان و شانە نەخۆشەکان بێت. یەکێک لە تایبەتمەندییە هەرە گرنگەکانی ئەم داهێنانە ئەوەیە کە دەتوانێت لە کەمتر لە چرکەیەکدا ئەنجامەکان بنێرێت، ئەمەش لە بەشەکانی فریاکەوتندا کە کات تێیدا بڕیاردەرە، بایەخێکی تەواو گرنگی هەیە. جا ئەم شۆڕشە گەورەیە لە بابەتی تیشکی ئێکسا بە تایبەتی تیشکی ئێکس ئەو جۆرە تیشک و ئەشیعەیە کە ئێمە لای خۆمان لە ناو بەشی خەڵکا بە ئەشیعەی ڕەش و سپی ناسراوە. ئەو تیشکەیە کاتێک کە خوا نەخواستە شوێنێکت دەشکێ، ئێسکێکت ئازارێکی ئەگا یاخود زۆر جار بۆ بەشێک لە گرفتە ناوەکییەکانی کۆئەندامی هەرس و ئەوانەش ئەنووسرێ، ئەم تیشکە ئەنووسرێ. تیشکێکە کە لەسەر هێڵکاری تیشکەکان لەسەروو ئەو تیشکانەیە کە بە چاوە بینرێن و بۆیە زۆر جاریش ئەوترێت ڕەنگە زیانی هەبێ گەر زۆر دووبارە بکرێتەوە لەبەرئەوەی ڕێژەی frequency یەکەی بەرزە ئەکرێ ئەگەر زۆر بەرکەوتەی هەبێت لەگەڵ جەستەی مرۆڤ خانەی شێرپەنجەیی زیاد بکات. ئەم تیشکە وەکو باسم کرد یەکێکە لەو تیشکانەی زۆر زۆر بەکاریە. جا ئەم شۆڕشە پزیشکیە کە باسەکرێ ئەم CheXNet ە کە یەکێکە لە زیرەکیە دەستکردەکان بۆ دەستنیشانکردنی ئەڵێ توانی تەنها ئەشیعەکەی بەیتێ و ئەم زیرەکیە دەستکردە پێو بڵێ نەخۆشیەکە چییە و نەخۆشەکە چی هەیە کە ئەمە هاوکاریەکی زۆر زۆر گەورەیە بەڕاستی لەبەرەی هەم کاتێکی زۆر بۆ دکتۆرە گێڕێتەوە کە بتوانێت چارەسەری نەخۆشەکە بکە و هەم ئەتوانێ ئەو تێچوو کولفەی کە ئەیات بە پشکنینەکە ڕەنگە کەمتری بکاتەوە لەبەری ڕاستەوخۆ بێ دەستنیشانەکەەوە کاتێکی باشە گێڕێتەوە. جا ئەم پشک ئەم شۆڕشە ئەکرێ لەو وڵاتانەی کە دواکەوتوون و بەشی تیشک و سۆنەریان بەهێز نییە ئەکرێ زۆر زۆر مهم بێ لەبەرەی ئەو خەڵکە زۆرە کە ڕووەکاتە نێو نەخۆشخانەکان بۆ پشکنینی بۆ ئەشیعەیەکی دیاریکراو. تەنها بە پیشاندانی ئەم ئامێرە پێی ئەڵێ چیەتی و دواتر خۆی زانێ ڕووکاتە چ پزیشکێکی پسپۆڕ. دەست خۆش جا وەک خۆ ئاماژەو پێیا بە پێی پسپۆرانی ستانفۆرد پسپۆرانی زانکۆی ستانفۆرد ئەوان ئەڵێن کە ئەم تیشکە ئەم داهێنانە ئەتوانێت لە وڵاتانی کە پزیشکی پسپۆری سۆنەر و تیشک کەمە تیایانە ئەتوانێت هاوکارێکی زۆر باشیان بێت و بە ڕێژەی 70% تێچوو کەم کاتەوە لەسەر چارەخوازەکان و بەدەر لەوەش ئەمە هاوکارێکی باشی پزیشکانە بێت لە سەرجەم وڵاتانە، ڕاستە کە ناکرێت ئەمە شوێنگرەوەی تەواوی پزیشک بێت بەڵام ئەتوانرێت کە سوودی لێوەربگیرێت بۆ ڕاستکردنەوەی زۆرێک لە هەڵە باوەکان کە ئەکرێت بە بۆنەی تیشک و سۆنەرەوە ئەنجام بدرێت. بێگومان ئەلەن دەستت خۆش بێت دواتر بە وردەکاریە چینەوەی کە چەنێ ئەم تیشکە بەر جەستەی مرۆڤ کەوێ زیان بەخشە. کاتێک کە ئەگەر بێت و ئاوڕ ڕێبەینەوە لە مێژوو سەرەتا کە ئەم تیشکانە دۆزرانەوە لە وڵاتی ئەڵمانیا لەلایەن زانایەکی ئەڵمانیەوە لە کۆتای سەدەی بڵین ساڵی 1996 لێرە زانایەکی ئەڵمانی هەوڵیە ئەو ئیلیکترۆن و پۆزیترۆنانەی کە لە ناو جیهازێکی ئەلکترۆنیا بوو بیهاوێژێت و بزانێ تا چەنێ مەودا ئەڕۆن بۆچی ئەم تیشکە بە چاو نابینرێ چەند جارێک ئەم هەوڵەی دووبارە کردەوە دواتر بۆی دەرکە و شەوێکیان بە خەواڵووی کاریە کرد و لەوەیا بووی تر خەوی لێ بکەوێ بەڵام جیهازەکە کاریە کرد بێگومان کە هەستا بینی لە بەرامبەر خۆیەوە لە ژوورەکە وەرەقەیەک هەڵواسرابوو کە مادەی باریۆمی تیا بوو بۆی دەرکە و ئەم مادەیە جۆرە لە ڕەنگدانەوەی بە هۆکاری ئەم تیشکە بۆ دروست بووە لێرەوە فکرەیە دروست بوو ئەویش ئەوە بوو کە ئەکرێ ئەم تیشکە بەکار بێ بۆ پیشاندانی بەشی ناوەوەی جەستەی مرۆڤ بەبێ ئەوەی ئێمە نەشتەرگەری بکەین و جەستە هەڵبدڕین، کە ئەمە یەکێک بوو لەو شۆڕشانەی لەو کاتەیا گرنگییەک و ئەهمیەتێکی زۆر زۆری هەبوو. لەبەرئەوەی لەو پێش دایمە دکتۆر پەنای بردۆتە بەر ئەوەی کە جەستەی نەخۆش بکرێتەوە بۆی بزانن چێنی ئازارێک لە بەشی خوارەوەی لای ڕاستی نەخۆش بووە نەیانزانیوە کە هۆکارەکەی چی بێ ڕەنگە تەنها لە ڕێگەی چەند نیشانەیەکە گەر مەسەلەن نەخۆشەکە زەردوویی هەبێ یان تای هەبێ یا جۆرە نیشانەی تر هەبێ وتبێتیان ئەم نەخۆشیەیە بەڵام هەتا بە تەواوەتی نەیانکردبێتەوە یەکلا نەبوونەتەوە. جا دۆزینەوەی ئەم تیشک و سۆنارانە وای کرد کە پزیشک چیتر پێویستی بەوە نەبێ لای دیوی ناوەی نەخۆش ببینێ بۆ ئەوەی کە جۆر نەخۆشیەکەی دەستنیشانکە بەڵکو تەنها لە ڕێگەی تیشکێکەوە کە لە ڕێگەی ئامێرێکەوە ئەنجام بدرێ بتوانێ لەسەر ڕسمێک دیوی ناوەی نەخۆشەکە بینێ و بتوانێت دەستنیشانی کاکە چ نەخۆشیێکی هەیە بەڕاستی ئەمە زۆر زۆر گرنگی هەیە ینی خۆت بخەرە جێی ئەو ئەو سەردەمە کە تۆ چیتر پێویستە بۆ نەبێ عملیات بکری بۆی کە بزانی چیت هەیە. دەست خۆش جا هەر سەبارەت بە دەستنیشانکردنی نەخۆشی شێرپەنجە هەواڵێکی ترمان ئامادەیە ئەم هەواڵەمان لە یابانەوەیە چەند توێژینەوەیەک و داهێنانێکی نوێ ئەنجام دراوە با بێک و بچینە لای ئەم هەواڵە. لە دەستکەوتێکی زانستی نوێدا توێژەرانی زانکۆی تۆکیۆ لە وڵاتی یابان توانیویانە ئامێرێکی تیشکی ئێکس دروست بکەن کە قەبارەی هێندەی مۆبایلێکی دەستییە و کاراییەکەی سەدان جار لە ئامێرە گەورەکان زیاترە. ئەم داهێنانە پشت بە نانۆ تەکنەلۆژیا دەبەستێت، بەتایبەت بەکارهێنانی carbon nanotube وەک سەرچاوەی بەرهەمهێنانی تیشک. ئامێرە کلاسیکییەکانی تیشکی ئێکس پێویستیان بە گەرمایەکی زۆر و کارەبایەکی زۆر هەیە، بەڵام داهێنانەکەی زانکۆی تۆکیۆ لە پلەی گەرمی ژوورا کارەکات و تیشکێکی زۆر ورد و چڕ بەرهەمەهێنێ. ئەمەش ڕێگە دەدا بە پزیشکان کە وێنەی شانە نەرمەکانی وەک ماسولکە و دەمارەکان بگرن کە پێشتر تەنها بە ئامێری MRI بینران. ئەم دەستکەوتە نەک تەنها لە ڕووی قەبارەوە بەڵکو لە ڕووی سەلامەتیشەوە گۆڕانکاری دروست کردووە، چونکە بڕی ئەو تیشکەی بەر جەستە دەکەوێت بە ڕێژەی 80% کەم کراوەتەوە. زانایانی ژاپۆن دەڵێن ئەم ئامێرە گوازراوەیە دەتوانێت ببرێتە ناوچە دوورە دەستەکان، گوندەکان و تەنانەت لە کاتی جەنگ و کارەساتە سروشتییەکانیشا بەکاربێت بۆ دەستنیشانکردنی خێرای شکان و برینە ناوکیەکان. جگە لەوەش بەهۆی وردی تیشکەکەوە ئەتوانرێ گرێ شێرپەنجەییەکان لە قۆناغی دروستبوونی یەکەم خانەدا ببینرێن. ئەمە شۆڕشێکە لە چارەسەرکردنی شێرپەنجەی مەمک و پێستدا. بەپێی ڕاپۆرتەکەی زانکۆی تۆکیۆ، ئەم تەکنەلۆژیایە لە ئێستادا لە قۆناغی تاقیکردنەوەی کۆتاییدایە و کۆمپانیا گەورەکانی پیشەسازی پزیشکی کێبڕکێ دەکەن بۆ کڕینی مافی بەرهەمهێنانی ئامێرەکە. لە کۆتاییدا ئەم داهێنانە ئومێدێکە بۆ ئەوەی لە داهاتوودا هەموو ماڵێ بتوانێ ئامێرێکی بچووکی پشکنینی تیشکی هەبێ بۆ چاودێریکردنی باری تەندروستی ئەندامانی خێزان بە شێوەیەکی سەلامەت. بەڵێ جا ئەم توێژینەوە نوێیە ئەم دەستکەوتە نوێیە شتێکی زۆر گرنگ و مهمە لەبەرەوەی ئامێرێک کە بتوانرێت portable بێ واتە بهێنرێت و ببرێ هاتوچۆی پێ بکرێ و تیشک و سۆنەریش بکە زۆر گرنگە بەڕاستی لەبەرەوەی هەروەک لە هەواڵەکەی ئاماژەی پێەیە. لە بابەتی کارەساتە سروشتیەکانە، نەخوا خوا نەخواستە لە بابەتی جەنگە، لە بابەتی ئەوەی کە نەخۆشێکی زۆر لە نێو نەخۆشخانەکان هەبێ و ئامێرە ئامێری دەستنیشانکردنەکە و ئامێری پشکنینەکە لە ژوورێکی دیاریکراو بێ، لێرە پێویستە کە قەرەباڵخێکی زۆر دروست ببێ، نەخۆشێکی زۆر ڕوو بکاتە ئەو ژوورە، سەرەگرتنێکی زۆر هەبێ. بەڵام ئەگەر بێت و ئەم ئامێرە بکرێ بجوڵێنرێ و ببرێتە سەر هەر نەخۆشێک و لە لای نەخۆشەکە خۆی تیشکەکەی بۆ بکرێت چەند کاتە گێڕێتەوە چەند قەرەباڵخی کەمەکاتەوە و بەگشتی ئەکرێت بێتە هۆکاری وەی وەک باسم کرد لە حاڵەتە ناخۆشەکانیشە لە شوێنێکا کە تۆ دەستی خەستەخانە و نەخۆشخانە و پزیشکت پێناگا ئامێرەکە ببرێتە لای تۆ بە تایبەتی لە بابەتی جەنگ و لە بابەتی ئەوەی کە کۆمەڵێ نەخۆشی زۆر هەبێ و کارەساتی سروشتی ئەم بابەتانە بە گشتی. ڕاستە بێگومان جا ڕاستان ئەم داهێنانە نوێیە چارەسەریەکێکی تر لە کێشە گەورەکانمان بۆ کە ئەویش کێشەی سەرەگرتن و چاوەڕوانکردنی کاتی پشکنینەکان چونکە وەک ئەزانین کە بێگومان هەر نەخۆشیەک بێت لەناو جەستەی مرۆڤە هەتاوەکو درەنگتر دەستنیشان بکرێت ئەوە گرفتەکە توندترە بێت و چارەسەرکردنی دەگمەنترە بێت، هەروەها زیانەکانی کە لەسەر جەستە ئەیکات دروستی ئەکات ئەوەش خراپترە بێت، بۆیە بێگومان ئەم داهێنانە ئەتوانێت کێشەی سەرەگرتن و چاوەڕوانکردنی پشکنینەکانمان بۆ ئاسانتر بکات یاخود بڵێین ئەو سەرەگرتنە نەیەڵێت، وەک ئەزانین کە ئەوە یەکێکە لە گرفتەکان زۆر چارەخواز کە بۆ ئەنجامدانی پشکنینێک ڕەنگە ماوەیەکی زۆر زۆر چاوەڕێ بکەن و بێگومان پشکنینە گرنگەکانیش ئەو حاڵەتە ئەگرێتەوە کە زۆر کات چارەخواز ماوەیەکی زۆر چاوەڕێی کردووە تاوەکو سەرەی هاتووە بۆ ئەنجامدانی پشکنینێک، بۆیە بەم ئامێرە ئەتوانرێت کە ئاسانکارییەکی زۆر بکرێت بۆ چارەخوازان. بەڵێ بێگومان جا لەند یەکێکی تر لەو تیشکانەی کە لەو بابەتی ئەمەیان ناچێتە بابی تیشکەوە بەڵام ئێمە بابەتەکەمان وەکو تیشک هێناوە گینا ئەمیان پێوترێ سۆنەر جا دواتر باس لەواکەی کە بۆچی سۆنەر و تیشک جیاوازە پشت بە چی ئەبەستن هەرێکێکیان بەڵام پێشەکی هەواڵێکمان ئامادەیە کە باس لە نوێترین دەرکەوتنەکان و بڵین دۆزینەوەکانی تایبەت بە سۆنەرەکە با پێکەوە بچینە لای ناوەڕۆکیم هەواڵە. شێرپەنجەی مەمک یەکێکە لە بڵاوترین جۆرەکانی شێرپەنجە لە خانمانە، بەڵام زۆر جار پشکنینی مامۆگرافی ناتوانێت هەنێ لە گرێکان کە زۆر وردن دەستنیشانیان بکا. بۆ چارەسەری ئەم کێشەیە زانایانی زانکۆی سیئۆل لە وڵاتی کۆریای باشوور سیستەمێکی سۆنەری ئۆتۆماتیکیان پەرە پێداوە کە بە ژیری دەستکرد کارەکا. ئەم سیستەمە نوێی زانکۆی سیئۆل جیاواز لە سۆنارە دەستییەکان بە شێوەیەکی سێ ڕەهەندی و تەواو ئۆتۆماتیکی هەموو بەشەکانی مەمک دەپشکنێت. لە کاتی پشکنینەکەدا ژیری دەستکرد هەڵدەستێت بە شیکردنەوەی هەزاران وێنە لە یەک کاتدا و بەراوردکردنیان بە بنکەیەکی زانیاری گەورە کە ملیۆنان وێنەی تێدایە، ئەمەش ڕێگە دەدات بە دۆزینەوەی ئەو گرێیانەی کە قەبارەیان لە 5 ملیمەتر کەمترە. توێژینەوەکە لەسەر 5000 خانم لە کۆریای باشوور تاقی کراوەتەوە و دەریخستووە کە ئەم تەکنەلۆژیایە ڕێژەی دەستنیشانکردنی شێرپەنجەی بە ڕێژەی 30% زیاد کردووە کە بەراورد بە ڕێگە کۆنەکانە. زانایانی زانکۆکە ئاماژە بەوە دەکەن ئەم پشکنینە هیچ ئازارێکی نییە و تەنها 15 خولەکی پێچێ، هەروەها هیچ زیانێکی تیشکی نییە کە زۆر جار خانمان لە مامۆگرافی ئەترسن بەهۆی تیشکەکەیەوە. پرۆفیسۆرەکانی زانکۆی سیئۆل جەخت دەکەنەوە لەوەی دەستنیشانکردنی پێشوەختە لە ڕێگەی ئەم سۆنەرە زیرەکەوە دەتوانێت ڕێژەی گیانلەدەستدان بە شێرپەنجەی مەمک بگەیەنێتە سفر، چونکە نەخۆشیەکە لە قۆناغێکدا دەستنیشان دەکرێت کە هێشتا بڵاو نەبۆتەوە. جا سۆنەر کە باسم کروتم جیاوازە لە تیشک سۆنەر لە جیاتیەوەی پشت ببەستێ بە کارۆموگناتیزی پشت ببەسێ بە ئیلیکترۆن و دەردانی ئیلیکترۆن و داتر لەسەر شتێک ئیلیکترۆنەکە دەربچێتەوە پشت ئەبەستێ بە بابەتی دەنگ ئەو دەنگانەی کە. بەشێک ینی گوێی مرۆڤ ڕەنگە هەتا 20هزار هێرتز توانای گوێ بیستنی هەیە لەسەر ئەوانە توانای بیستنی نییە. زۆر جارم سۆنەرانەش پشت بەو دەنگە بەرزانە ئەبەستن. جا هەر لە ڕێی ئەم دەنگەوە کاتێکە ئەم دەنگە لە ڕێی ئامێرێکەوە ئەدرێ لە شوێنێکی جەستە، دەنگەکە ئەڕواتە دیوی ناوەوە و لەرینەوەی ئەندامەکانی دیوی ناوە و گێڕانەوەیان وا ئەکا وێنەیەکی سێ ڕەهەندی دروست ببێ واتە 3D دروست ببێ کە تۆ بتوانی قووڵی و درێژی و پانی بە نموونە ئێسکەکە بزانیت. جا لە بابەتی تیشکە یەکێکی تر و بابەتانی کە پێم خۆش بوو ئاماژەی پێ بەم شێوازی کارکردنی تیشکە. کاتێک کە تیشک لە جەستەی مرۆڤێک ئەدا بەگشتی چەند ڕەنگێکی جیاواز دروستەبێ. ئەگەر سەیری ئەشیعەیەکتان کردبێ بۆ نمونە ئەشیعەیەکی شکاوی کاتێک کە کەسێکی نزیکت یان خۆت خوانەخواستە شوێنێکت ئەزیەتی ببێ بشکێ کە سەرەتای بیتە لای پزیشکێ داوای تیشکت لێکا بێگومان داوای X-ray ت لێکا بە دیاریکراوی. ئەم X-ray ە بۆ چییە؟ ئەگەر وردەکاریتان بینی بێ لە بابەتی تیشکەکەیە ئێسکەکان سپیەکی کاڵ دەرەکەون، سپیەکی ڕەنگ بەهێز دەرەکەون لە ناو تیشکەکان. ئەمەش بە هۆکاری ئەوەیە کە ڕێژەی کالیسیۆم لە ناو ئێسکەکانا زۆرە. کاتێک کە تیشکەکە لە ئێسکەکە ئەیا بەشێکی زۆری توانای هەڵمژینی تیشکەکەی هەیە کە وا ئەکا ئەم ڕەنگە ڕەنگێکی کاڵ و زەقتر دەربکەوێت بە بەراورد بە شوێنەکانی تری جەستە. هەنێ شوێنی تر ڕەنگێکی ڕەساسی کاڵترن کە ئەندامە ناوەکیەکان و شلەمەنیەکانی جەستە پیشانەیە، هەندێ شوێنیش ڕەشی تۆخن وەکو وا هیچ لەویا نەبێ کە ئەمە بەگشتی بەشە گازی و هەواییەکانی ناو جەستەیە بەتایبەتی کۆئەندامی هەرس. دەست خۆش ڕاسان. جا هەر لەسەر ئەم هەواڵەی کە هەمان بوو ئەم جۆرە تەکنەلۆژیا نوێیە کە پەرەی پێدراوە و بەرهەمێنراوە ئەمە وێنەی ئامێرەکەیە. جا ئەگەر هاوکارانم پیشانمان بن ئەمە ئەو ئامێرەیە کە بەکاریەت بۆ پشکنینی شێرپەنجەی مەمک یاخود پشکنینی پێشوەختەی مەمک لە ڕێگەی ئەم ئامێرەوە کە screening ی سنگی خانمانی پێکرێت ئەتوانێت پشکنینی تەواوی شێرپەنجەی مەمک کات. ئەمەش بە هەنگاوێکی گەورە دانرێت کە بۆ ئەو خانمانەی مەترسی توشبوونیان لەسرە یاخود بۆ ئەوەی کە پارێزگاریان لێ بکرێت لە توشبوونیان بە شێرپەنجەی مەمک. ئەمەش وێنەی ئەو ئامێرەیە کە هەمانە. جا ڕاستان ئەمانە بەڕاستی پێشکەوتنێکی زۆر باشن لە بواری تەندروستی و لە بواری پیشەسازیشا بێگومان، چونکە وەک ئەزانین کە ڕۆژ بە ڕۆژ بڵاوبوونەوەی نەخۆشی مەترسیدارتر هەیە، ڕۆژ بە ڕۆژ نەخۆشیەکان بەرەو خراپتر ئەڕۆن، بۆیە ئەم هەوڵانە بێگومان هاوکارن لە یارمەتیدانی پزیشکەکان بۆ ئەوەی کە بە ئاسانترین شێواز هەم نەخۆشی دەستنیشان بکەن هەم چارەسەری بکەن. جا لەند ڕۆژ بە ڕۆژ دنیای پزیشکی هەوڵەدا ئاسانکاری بۆ نەخۆش بکا. بەشێکی خانمان گرفتی ئەوەیان هەبووە کە باس لەوە ئەکەن ئەڵێن پشکنینی مامۆگرافی پشکنینێکی ئازاربەخش و ناڕەحەتە. ئێستە کە ئەم جۆرە پشکنینە هەیە توانای ئەومان بۆ گەڕێتەوە کە ئەم ئازارە لە چارەخواز بە دوور بگرین و بەگشتی هەم وەکو ئەو دەستنیشانی کە ئەگەر باشتر نەبێ و هەم توانای ئەوەشی هەیە کە بەگشتی ئەو ئازاری کە بە نەخۆشی پەخشیوە پێشتر مامۆگرافیەکە ئەمە نەیبێ کە ئەمە دەستکەوتێکی باشە بەگشتی. ڕاستە. جا هەواڵێکی ترمان ئامادەیە لەسەر شێرپەنجەی سورێنچک. با بزانین ئەم هەواڵەمان لەسەر سورێنچک چییە و چۆن توانراوە بە دروستکردنی ئامێرێکی نوێ، دروستکردنی تەکنەلۆژیایەکی پزیشکی نوێ شێرپەنجەی سورێنچک دەستنیشان بکرێت. با بچینە لای ئەم هەواڵە. شێرپەنجەی سورێنچک وەک یەکێک لە بکوژە بێدەنگەکان لە جیهاندا دەناسرێت، چونکە نیشانەکانی تا قۆناغی کۆتایی دەرناکەون، بەڵام هەواڵە خۆشەکە ئەوەیە کە زانایانی زانکۆی ئیمپریاڵ کۆلێژ لە وڵاتی بەڕیتانیا توانیویانە لە ڕێگەی تاقیکردنەوەیەکی سادەی هەناسەدانەوە شۆڕشێک لە دەستنیشانکردنی ئەم نەخۆشییەدا بکەن. ئەم ئامێرە بچووکە دەتوانێت جێگەی پشکنینە ناڕەحەت و گرانبەهاکانی وەک نازوڕ بگرێتەوە. شێرپەنجەی سورێنچک بە یەکێک لە مەترسیدارترین جۆرەکانی شێرپەنجە دائەنرێ. ئامارە جیهانییەکانی ساڵی 2022 وێنەیەکی سامناکمان پیشانەدەن، بە جۆرێک لەو ساڵەیا نزیکەی 511,000 کەس تووشی ئەم نەخۆشییە بوون، بەڵام ئەوەی جێگەی شۆکە ئەوەیە کە 445,000 کەسیان گیانیان لەدەستداوە. ئەم ڕێژە بەرزەی مردن تەنها یەک هۆکاری سەرەکی هەیە ئەویش دەستنیشانکردنی درەنگە. بۆ چەندین دەیەیە تاکە ڕێگەی ورد بۆ پشکنینی سورێنچک بەکارهێنانی ناوبینی واتە نازوڕ بووە. ئەم پرۆسەیە کە تێیدا بۆرییەکی درێژ و کامێرایەک دەخرێتە ناو قوڕگی نەخۆش نەک تەنها بۆ چارەخواز زۆر ناڕەحەتە و پێویستی بە بێهۆشکردن هەیە بەڵکو تێچوویەکی دارایی زۆریش دەخاتە سەر سیستمی تەندروستی و نەخۆشەکە خۆی. بەڵام ئێستا تیمێکی توێژەر لە زانکۆی ئیمپریاڵی کۆلێژی بەڕیتانی ئامێرێکی بچووکیان پەرە پێداوە کە کار لەسەر شیکردنەوەی کیمیایی هەناسە دەکا. زانستی پشت ئەم ئامێرە دەڵێ هەناسەی هەر مرۆڤێک کۆمەڵێ مادەی کیمیایی وردی تێدایە. کاتێک خانە شێرپەنجەییەکان لە جەستەیا گەشە ئەکەن گۆڕانکاری لە پێکهاتەی ئەم مادانەدا دەکەن و جۆرە بۆنێکی کیمیایی تایبەت بەرهەمەیەنن کە ئەم ئامێرە ئەتوانێ دەستنیشانیان بکا. تاقیکردنەوە کلینیکیەکان دەریانخستووە کە ئەم ئامێرە دەتوانێت بە وردی 83% حاڵەتەکانی شێرپەنجەی سورێنچک بناسێتەوە تەنها لە ڕێگەی هەناسەدانەوە. وەک لەم دیمەنانەدا دەیبینین ئامێرەکە قەبارەیەکی زۆر بچووکی هەیە و پێویست بە هیچ دەستێوەردانێکی پزیشکی ناکات. نەخۆشەکە تەنها لە ڕێگەی دەمەوانەیەکی تایبەتەوە هەناسە دەداتە ناو کیسێکی پلاستیک یان ڕاستەوخۆ بۆ ناو ئامێرەکە. لە ناوەوەی ئەم ئامێرەدا هەستەوەرە زۆر وردەکان کارەکەن بۆ گەڕان بەدوای مادە ئەندامییە ناجێگیرەکانە. ئەم مادانە وەک پەنجەمۆری نەخۆشیەکە وان. کاتێک ئامێرەکە ئەم مادانە دەدۆزێتەوە زانیارییەکان دەنێرێ بۆ سیستەمێکی کۆمپیوتەری پێشکەوتوو کە بە ژیری دەستکرد کارەکا. تەنها لە چەند خولەکێکا پزیشک ئەتوانێ ئەنجامەکەی دەست کەوێ بەبێ ئەوەی نەخۆشەکە هیچ ئازارێ بچێژێ. پسپۆڕانی زانکۆی ئیمپریال کۆلێژ جەخت دەکەنەوە لەوەی ئەم تەکنەلۆژیایە دەتوانێت ژیانی هەزاران کەس ڕزگار بکات، چونکە ڕێگە دەدات پشکنینەکە لە نۆرینگە بچووکەکان و تەنانەت لە ماڵەوەشدا بکرێت. ئەمەش واتە دەستنیشانکردنی پێشوەختە لە قۆناغی یەکەمدا کە تێیدا ڕێژەی چاکبوونەوە زۆر بەرزە. جا ئامانجی داهاتووی زانایان ئەوەیە کە ئەم ئامێرە بکەنە بەشێکی ئاسایی لە پشکنینە ساڵانەکانیان بۆ هەموو ئەو کەسانەی کە لە گروپی مەترسیدارن، ئەمەش کۆتایی بەو ئامارە ترسناکەی گیانلەدەستدان ئەهێنێ کە ساڵانە بەهۆی ئەم شێرپەنجەیەوە تۆمارئەکرێ. جا شێرپەنجەی سورێنچک یەکێکە لەو شێرپەنجانەی کە بەشێکی زۆری خەڵک وەک لە هەواڵەکەی باسەکان نزیکی 500 هزار کەس ساڵانە توش بوو بوون. یەکێک لە گرفتە گەورەکانی ئەم شێرپەنجەیە ئەوەیە کە بڵاوبوونەوەی هەیە ئەکرێ بڵاو بێتەوە بۆ کۆئەندامی هەرس بە تەواوەتی و هۆکارە گرنگەکانیشی بەشێکیان نەزانراون بەشێکیان پەیوەستن بە هۆکاری بۆماوەیی و جیناتەوە و بەشێکیان پەیوەستن بە تێکچوونی بەکتریای گەدە و جۆری هەرسی گەدە. یەکێکی تریش لەو گرفتانە بێگومان زۆری ترشەڵۆکی گەدەیە کە واکە ئەو چینە پێستەی ناوپۆشی سورێنچک و گەدەش بتوێنێتەوە بریناری کاوەدای بڕوشێنێ کە لە ئەنجامی دووبارە دروستبوونەوە و زۆربوون ئاکرێ لەم بینەیە خانەیەکی شێرپەنجەیی دروست ببێ بەبێ ئەوەی جەستە ویستی لەسەر ببێ. ڕاستە بێگومان دەست خۆش ڕاسان جا کۆتا هەواڵی ئەمڕۆمان کە ئەمانەوێ ئاماژەی پێ بەین ئەویش لەسەر سۆنارە، پشکنینی سۆناری چوار ڕەهەندی، با بێکەوە بچینە لای ئەم هەواڵە. نەخۆشیەکانی دڵ و لوولەکانی خوێن بکوژی ژمارەیەکن لە جیهاندا، بەڵام زانایانی زانکۆی تەکنیکی میونشن لە وڵاتی ئەڵمانیا ڕێگەیەکی نوێیان بۆ بینینی ناوەوەی دڵ بە وردییەکی بێوێنە دۆزیوەتەوە. ئەم تەکنەلۆژیا نوێیە بریتییە لە سۆنەری چوار ڕەهەندی خێرا، کە دەتوانێت وێنەی ڕاستەوخۆی جووڵەی خوێن لەناو زمانەکان و ژوورەکانی دڵدا بگرێت. ئەم توێژینەوەی زانکۆی میونشن باس لەوە دەکا کە سۆنەرە کلاسیکیان تەنها وێنەی دوو ڕەهەندی یان سێ ڕەهەندی سادەیان دەدا بەدەستەوە، بەڵام ئەم ئامێرە نوێیە ڕەهەندی کاتیش زیادەکا کە بە خێرایەکی زۆر ئەگاتە 1000 وێنە لە چرکەیەکا. ئەمەش ڕێگە ئەدا پزیشکەکان تەنانەت بچووکترین کێشەی ناتەواو لە لێدانی دڵ یان گیرانی دەمارەکانا ببینن پێش ئەوەی ببێتە هۆی جەڵتە. سیستەمەکە پشت بە شەپۆلێکی دەنگی زۆر بەهێز و هەستیار دەبەستێت کە هیچ زیانێکی تیشکی بۆ سەر جەستە نییە. یەکێک لە دەستکەوتە گەورەکانی ئەم تیمە ئەڵمانییە ئەوەیە کە توانیویانە سۆنارەکە بە جۆرێک پەرە پێبدەن کە بتوانێت پشکنینی ناوەکی بۆ کۆرپەلە بکات لە سکی دایکیدا و ئەگەر کێشەیەکی زگماکی لە دڵیدا هەبێت هەر لەو قۆناغەدا دەستنیشانی بکات. پرۆفیسەرەکانی زانکۆی میونشن دەڵێن ئەمە تەنها وێنەگرتن نییە بەڵکو نەخشەزانییەکی داینامیکییە بۆ ژیان. چاوەڕوان دەکرێت لە پێنج ساڵی داهاتوودا ئەم ئامێرە لە هەموو نەخۆشخانە گەورەکانی جیهانا جێگیر بکرێت. ئەم تەکنەلۆژیایە یارمەتی پزیشکانی نەشتەرگەری دەدا پێش ئەوەی سنگی نەخۆشیەکە بکەنەوە، وێنەیەکی تەواو ڕوونیان لەبەردەستا بێت کە بزانن کێشەکە لە کام ملیمەتردایە، ئەمەش ڕێژەی سەرکەوتنی نەشتەرگەریەکان بۆ 98% بەرزدەکاتەوە. بەڵێ جا لەم هەواڵەوە بۆمان دەرکەوت کە تەکنەلۆژیایەکی نوێ پەرەپێدراوە بۆ نەخۆشیەکانی دڵ و لوولەکانی خوێن کە بێگومان نەخۆشیەکانی دڵ یەکێکە لە هۆکارە هەرە سەرەکیەکانی گیانلەدەستدان لەناو هاوڵاتیانە بۆیە دەستنیشانکردنی وردی نەخۆشیەکانی دڵ و لوولەکانی خوێنیش هاوکاریەکی زۆر باشە بێت لەوەی کە چارەسەری نەخۆشیەکانی دڵ بکرێت و بە تایبەتیش چارەسەری نەخۆشەکانی لوولەکانی خوێن. جا لە ڕێگەی ئەم تەکنۆلۆژیایەوە ڕاسان پزیشکان ئەتوانن زیاتر و وردتر و هەروەها زووتریش دەستنیشانی نەخۆشیەکانی دڵ و لوولەکانی خوێن بکەن. بەڵێ جا ئەلەند لوولەکانی خوێن و خوێنبەرەکان جۆرە پشکنینێکی تایبەتیان هەیە کە پێوترێ ئەنجیۆگرافی. ئەنجیۆگرافی جۆرە پشکنینێکە کە پشتە بەستێ بەوەی تەنەها خوێنبەرەکانمان بە ورد و درشتی پیشانەیە. زۆر جار ئەو پشکنینە کە بۆ بەشێک لە پیاوانی بە تایبەت سەر و 50 ساڵانی کە گرفتی زۆری چوری خوێنیان هەیە ئەکرێ ئەم جۆرە پشکنینە دیوی ناو و ناوپۆشی خوێنبەرەکانمان پیشانەیە پێمان پیشانەیە سەیا چەنی گیراوە بۆیە زۆر جار نەخۆشە بیستینەڵێ خوێنبەری دڵی سایە ئەوەنەی گیراوە لە ڕێگەی ئەم پشکنینەوەیە کە پیشانیەیە کە سایە چەنی گیراوە ناوپۆشی خوێنبەرەکانمان پیشانەیە. یەکێکی تر لەم هەواڵەیە کە باسێکرا بابەتی بینینی چوار ڕەهەندە. بینینی چوار ڕەهەندی زۆر گرنگە بۆ بابەتی دەستنیشانکردنی نەخۆشی. چۆن؟ کاتێک بە نمونە شێرپەنجەیە، کاتێک کە تۆ شێرپەنجەیە دەستنیشانەکەی، گرنگە بزانی ئەم شێرپەنجەیە لە کوێی جەستایە، قەبارەی شێرپەنجەکە چەنە، ئایا بڵاو بۆتەوە یان نا، و چەندێک ئەو لیمفەگرێیانەی چواردەوریشی کردووە. کاتێک کە تیشکێک یاخود سۆنەرێکی چوار ڕەهەندی ئەبینیت، توانای ئەوەت هەیە بیبینی کە ئەم شێرپەنجەیە چەنێک قووڵە، چەنێ پان و درێژە و چەنێک ئەو لیمفەگریانی چواردەوری خۆشی گرتوتۆ لە ڕێگەی ئەم سۆنەرەوە کەمانە بێگومان هەمووی پشکنینی زۆر باشن و بەرەو پێشچوونی زۆر گرنگن لەبەرەی هاوکار من لەوانەی کە ڕۆژێک لە ڕۆژان بتوانین شێرپەنجە لە قۆناغە زۆر سەتاییەکانیانە دەستنیشانکەین کە بێت هۆکاری ئەوەی نەخۆش بەو هەموو ناڕەحەتی و زەحمەتیان نەڕوا دواتر هەر زوو لە قۆناغەکانی سەرەتای چارەسەر بکرێ و بێگومان هەر نەخۆشیێکیش هەتا زووتر چارەسەر بکرێ قورسبوونی لە دواییا کەمترە و توانا و ڕێژەی چاکبوونەوەی نەخۆشەکەش زۆرترە بێگومان. ڕاستە دەست خۆش ڕاسان جا ئێمە لە هەموو بەرنامەیەکە بێگومان کۆمەڵێک ئامار ئەخەینە ڕوو سەبارەت بە باسی ئەو ڕۆژەمان ئەمڕۆش هاوشێوەی ڕۆژەکانی تر کۆمەڵێک ئامارمان ئامادە کردووە کە تا بزانین پشکنینی سۆنەر تا چەندێک ئەنجام ئەدرێت و بۆچیش بە زۆری بەکاردێت جا ئەگەر هاوکارانم ئەوە وێنەکانیان بۆ ئامادە کردوین ڕۆژانە نزیکەی سیانزە ملیۆن پشکنینی سۆنار ئەنجام ئەدرێت لە هەر ڕۆژێکا لە سەرانسەری جیهاندا سیانزە ملیۆن پشکنینی سۆنەر ئەنجام ئەدرێت و ساڵانەش زیاتر لە 5 ملیار پشکنینی سۆنار لە جیهاندا ئەنجام ئەدرێت ئەمە بەگشتی ئامارەکانی سۆنەر بوو هەم ڕۆژانە و هەم ساڵانە لە سەرانسەری جیهاندا و زیاتر لە 120 ملیۆن پشکنینی دووگیانی بەهۆی سۆنارەوە دەکرێت چونکە بێگومان پشکنینی دایکی سکپڕ یاخود دایکی دووگیان و پشکنینی کۆرپەلە یەکێکە لە هەرە چالاکیە گرنگەکان چونکە بێگومان هەندێک نەخۆشی هەیە کە هەتا زووتر دەستنیشان بکرێت باشترێکە و هەتا زووتر دەستنیشان بکرێت بێگومان ئەگەری چاکبوونەوەی ئاسانتر و باشترە بێ. بێگومان جا ئەلەند وەک باسمان کرد هەتا زووتر دەستنیشان کرێ باشترە. ئێستا باس لە سوودەکانی پشکنینی سۆنەرەکەم و بۆچی گرنگە کە پشکنینی سۆنەر بکرێت و زوو نەخۆشیەکان ئەنجام بدرێت. یەکێک لەو بابەتە تەندروستیانە بابەتی دووگیانیە کە سۆنەر ڕۆڵێکی زۆر زۆر کارا بینێ لەم بابەتەیە. دووگیانی بە هەموو جۆرەکانی دووگیانیەوە جا ئیتر لە بارچوونی منداڵ بێ یاخود دووگیانی بێ لە شوێنێکی هەڵەیە یاخود زۆر جار کەمی توانای مناڵەکە و یاخود کێشی مناڵەکە هەمووی لە ڕێگەی سۆنەرەوە کە یەکێک لەو پشکنینە بێزانی کە چای کە پشتی پێبستن یەکێکی تر لە ئەو بابەتانە کۆئەندامی میز و میزەڕۆ و میزەڵانە کە زۆر پشت بە سۆنەرە بەستێ لەبەرەوەی ئەم سۆنەرە توانای پیشاندانی دیوی ناو میزەڵانی هەیە و تواندای توانای پیشاندانی ڕێڕەوی میزی هەیە کە یەکێکی تر لە گرفتەکان بەردی گورچی لەو گرفتەکانی تری ئەمەندامە پیشانەیە و بێگومان نەخۆشەکانی دڵ کە یەکێک لەم هەواڵەی پێشترا باسکرا کە توانای بینینی چوار ڕەهەندیمان لە ڕێی سۆنەرەوە هەیە بۆ پشکینەکانی دڵ و خوێنبەرەکانی و بێگومان کۆئەندامی زاوزێش هەم لە خانمان هەم لە پیاوان بەشێکی زۆریان پشت بە سۆنەر ئەبەستن و بێگومان سۆنەر لە هەموو جۆرە پشینەکانی تریش سەلامەترە لەبەرەوەی تیشکی تیا بەکارنایە بەڵام یەک گرفتی هەیە ئەویش ئەوەیە کە و سۆنەر هەتا سۆنەر جیاوازی دروستەکە بە پێی ئەو پزیشکەی کە سۆنەرەکە ئەنجامەیە بە حکمی ئەوەی کە هەنێ پزیشکی ئەزموونی زۆرترە لەگەڵ سۆنەرە 20 ساڵە خەریکی بابەتەکەی ڕەنگە پزیشکێکی تازە بە وێنەی پزیشکە بە ئەزموونەکە نەتوانێت لە سۆنەرا باش نەخۆشیەکان دەستنیشان بکات. ڕاستە دەست خۆش ڕاستە جا بۆی کە بە گشتی بە وردتر باسی ئەم پشکنینانە بکەین میوانێکی تایبەتمان ئامادەیە پسپۆڕێکی تیشک و سۆنەر لە هەولێری پایتەختەوە بەڵام پێش ئەوە وچانێکی کورد وەرەگرین و ئەگەرینەوە لاتان لەگەڵمان بن. ئازیزانم دووبارە بەخێربێنەوە. درێژە بە باسەکەمانەین بابەتی تیشک و سۆنەر و ئەم جارە جیاواز لە جارەکانی ڕابردوو میوانیش بەڕێزمان لەگەڵایە لە پایتەختەوە لە پایتەختی هەرێمی کوردستان لە شاری هەولێری خۆشەویستەوە دکتۆر نیگار ئەمیر حەوێزیمان لەگەڵایە کە پسپۆڕی تیشک و سۆنەرە. ئەو پرسیارانەی کە باسم کرد و ئاماژەم پێیا وتم بمێنەوە باسیەکەین ئێستە درێژە بە باس و خواسەکەین لەبەرەوەی بابەتەکەمان پرسیارێکی زۆر هەڵەگرێ قسەیەکی زۆر هەڵەگرێ ئەو پرسیارانە پێویستە ئاراستەی پزیشکێکی پسپۆڕ بکرێ. جا ئەچمە لای دکتۆر نیگار پێم وابێ گوێی لە دەنگمە. دکتۆر سڵاو لێ بێ. سڵاو چۆنیت؟ سڵاو تەندروستی چۆنە دکتۆر باشیت؟ مەمنون زۆر سوپاس بژیت. خۆشحاڵین ئەمڕۆ لەگەڵمانی. دکتۆر بابەتەکەمان بەشێکی زۆر لە قسە هەڵەگرێ پرسیارێکی زۆر هەڵەگرێ سەرەتا پێم خۆشە تۆزێ باسی ئەومان بۆ بکە گرنگی تیشک و سۆنەر لە دەستنیشانکردنی نەخۆشیەکانا چییە؟ بەڵێ بەڕاستی ئێستا بابەتی تیشک و سۆنەر زۆر بەربڵاوە لە هەموو شوێنێکا توانی تیشک بگریت یان سۆنەر بکەیت یان MRI یان CT بکەیت خۆی ئەرکی سەرەکی تیشک و سۆنەر دەستنیشانکردنی نەخۆشیە ئینجا ئەم نەخۆشیانە لە نەخۆشی سووکەوە بێت یا تا ئەگەینە شێرپەنجە. دەستنیشانکردنەکە بەڕاستی پێویستی بە خیبرەی دکتۆرەکە و جۆری جیهازەکە هەیە بەڵام ئەگەر بە کورتی باسی تیشک و سۆنەر ڕۆڵێکی زۆر گرنگی هەیە لە دەستنیشانکردنی زۆربەی نەخۆشیەکان ئێستا لەبەر ئەوە هیچ سەنتەرێک نییە کە بەبێ پشتگیری تیشک و سۆنەر بتوانێت دەستنیشانکردنی نەخۆشیەکان بکات لەبەرئەوە لە هەموو شوێنێکا زۆر بەربڵاوە و ڕۆڵێکی زۆر سەرەکی هەیە لە دەستنیشانکردنی نەخۆشی و هەروەها لە چارەسەرکردن و ڕێنماییکردنی دکتۆرەکانی تر بۆ چارەسەری زۆربەی نەخۆشیەکان. دەست خۆش دکتۆر. دکتۆر بەگشتی ئەو حاڵەتانە چین کە زۆر زۆر پێویست بە بەکارهێنانی تیشک و سۆنەر ئەکات یاخود با بڵێین پێویستە لەسەر چارەخواز کە تیشک و سۆنەری بۆ بکا؟ ببورە زۆر چاک ئاگام گوێم لە دەنگەکە نەبوو مەبەستت سۆنەر بوو یا تیشک بوو چونکە ئێمە هەردووکمان هەیە ئێمە بەگشتی هەریەکەیان لە بەگشتی بەگشتی زۆر نەخۆشیمان هەیە کە بۆ نمونە ئەگەر من باسی اختصاصی خۆم بکەم من دەستنیشانکردنی نەخۆشیەکانی مەمکم زۆربەی کات یەکەم line مان یەکەم فەحسمان سۆنەرە بە سۆنەر ئەیبینین ئەنجا ئایا نەخۆشەکە ژانی هەیە لە سنگیا یاخود هەستی بە گرێ کردووە یا سووربوونەوەیەک هەیە یا مشکلەیەکی تری هەیە کە خۆی پێی ناڕەحەتە دێت بۆ لای دکتۆر ئەینێرێت یەکەم جار بۆ سۆنەر ئێمە لە سۆنەرە ئەبینین ئایا ئەم نەخۆشە پێویستی بە پشکنینی زیاترە یان ئەو ئەو سۆنەرە کیفایەتە ئەگەر ئێمە شتێک ببینین کە پێویستی بە follow up هەوێت بە نەخۆشەکە ئەڵێین دوای چارەسەرکردن وەرەوە دیسان ئەیبینینەوە بەڵام ئەگەر نەخۆ نەخۆشیەکەی ئاسان بێت ئەتوانین هەر بە سۆنەرێک زۆر بە ئاسانی دەستنیشانکردنی نەخۆشیەکەی پێ بڵێین و بڕواتەوە ماڵەوە بەڵام زۆربەی کات لە یەک جەلسەیا تەواو نابێت پێویستمان بە مەمۆگرام هەیە کە ئەمە تیشکێکی ترە جیا لە سۆنەر بۆی ئەگرین و بازێ جار بە مەمۆگرامیش یەکلایی نابێتەوە ئەبێت داوای MRI یش ئەکەین و داوای وەرگرتنی خانەی tissue ەکانیش ئەکەین biopsy ئەکەین لەبەر ئەوە بابەتی تیشک زۆر شت لە خۆی ئەگرێت و زۆر بابەتێکی فراوانە بەس بۆ من ئەگەر باسی دەستنیشانکردنی نەخۆشیەکانی مەمک بکەم ئاوها یەکەم جار سۆنەر ئەکەین ئەنجا مەمۆگرام جاری واش هەیە ئەگەر بۆ screening بیکەین کە نەخۆشەکە هیچ نەخۆشیەکی نییە و تەنها بۆ check up دێت ئەو نەخۆشانەی کە لە عائیلەکەیانا هەیە یا risk یان هەیە risk factor یان هەیە ئەمانە بە مەمۆگرامێک دەست پێکەین کە پێڵێن screening mammogram ئەمە فەرقی هەیە لەگەڵ دەستنیشانکردن لە تەشخیسیەکان. screening مەمۆگرامی بۆ ئەکەین و زۆربەی کات پێویستە کات کە سۆنەرێکیشی بۆ بکەین لەگەڵ مەمۆگرامەکەیە بۆی زیاتر لە بابەتەکە تێبگەین و دەستنیشانی نەخۆشیەکەی بکەین. باشە دکتۆر دەستت خۆش بێ پێم خۆشە ئێمە لە لە بەشی یەکەمی بەرنامەکەمانا باسمان لە modality و شێوازە جیاوازەکانی تیش تیشک کرد پێم خۆشە لە زاری بەڕێزیش تۆ تۆزێ باسی شێوازە جیاوازەکانمان بۆ بکە لە X-ray ەوە لە MRI ەوە لە CT scan ەوە پێم خۆشە بۆمان باس کەی ئەم جیاوازی ئەمانە چیە و هەریەکەیان چۆن بەکارێن و بۆ کوێی جەستە بەکاریان؟ بەڵێ لە ڕاستیا لە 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 بابەتی دەستنیشانکردنی نەخۆشیەکان هەر یەک لەم بابەتانە گرنگی خۆی هەیە. زۆربەی کات نەخۆشە بەڕێزەکان ئەڵێت باشە دکتۆرە من سۆنەرم کردووە بۆ پێویست ئەکات مامۆگرامیش بگرم یان بۆ پێویست ئەکات MRI بگرم چونکە ئەمانە هەرێکیان بە سیستەمێک ئیشەکەن بازێکیان هەیە تیشکی هەیە لەگەڵی بازێکیان تیشکی نیە مەسەلەن MRI ئێستا تیشکی نییە. بەڵام مەمۆگرام تیشکی لەگەڵە سۆنەر دەنگ بەکارەهێنێت ئەمانە جیان هەریەکەیان بابەتێکی جیا و هەریەکەشیان لە practice ە بۆ بۆ تەشخیسێکی جیاواز بەکارهێنرێت بۆ نمونە ئێستا مە سۆنەر زۆربەی نەخۆشیەکانی مەمک بە سۆنەر ئەبیندرێت بەڵام کلس نابیندرێت لە سۆنەرە مجبورین کە مەمۆگرامی بۆ بگرین بازێ شتی تر هەیە کە لە مەمۆگرامیش یەکلای نابێت و خاصەن لەو نەخۆشانێک کە تەمەنیان بچووکە یاخود مەمکەکەیان زۆر dense ە چڕە. ئەبانە لە مامۆگرامە نابیندرێت مەجبورین ئەو کاتە MRI شی بۆ بگرین. MRI لەرەی موگناتیسیە تیشکی تیا نییە کاتەکەی دوور و درێژترە وەکو لە مامۆگرامە بەڵام زۆر sensitive ە حەساسی زۆرە زۆر شت ئەبینێت لەبەرەوە دکتۆرەکە تەحدیدی ئەکات ئایا MRI پێویستە یان نا زۆربەی کات ئەگەر پێویست نەبێت بە مامۆگرام و سۆنەر دەستنیشان ئەکرێت نەخۆشیەکانی مەم. دکتۆر دەستت خۆش بێ کەواتە ئەوەی کە من لێو تێگەیشتم بابەتی تیشکەکان هەر یەکەو بۆ شوێنی جیاواز بە پێی چڕی جیاوازی جەستە. جا پرسیارێکی تر یەتە ئاراوە لێرەیا ئەوەش ئەوەیە بەشێکی خەڵک پێیان وایە هەر ئازارێک کە لە جەستەی مرۆڤا هەبێ لە هەر شوێنێکا بێ پێویستی بە جۆرێکی جیاواز لە تیشکە بۆ دەستنیشان کردن. جا قسەکە لێرە ئەوەیە ئایا هەموو ئازارێک پێویستی بە تیشک هەیە بۆ دەستنیشان کردن؟ بەڵێ پرسیارێکی جوانە بەڕاستی وەلو دەنگەکە بڕا لە نیوەیە. لە ڕاستیە ئەگەر بگەڕێینەوە زمانی پێشتر تیشک نەبووە زۆربەی نەخۆشیەکان بە فەحسی سەریری یاخود بە موختەبەری دەستنیشان کراون، بەڵام ئێستا شکور بۆ خوا کە تیشک زۆر بەربڵاوە و جۆرەکانی پشکنین بە تیشک زۆر بەربڵاوە کارئاسانیەکی زۆر زۆر ئەکات و زۆر زووتر ئەگەینە دەستنیشانکردنی نەخۆشیەکان خاسەن لە بابەتی شێرپەنجەیە لەبەر ئەوە هەموو نەخۆشیەک بڵێین پێویستی بە پشکنینی تیشکی هەیە نەخێر. ئێمە خاسەن ئەو بابەتانەی کە تیشکی تیایە radiation ی تیایە ئێمە زۆر بە حەزەرەوە یانی ئەینووسین بۆ نەخۆشەکان بۆ ئەوەی تیشکێکی زیادەیان بەرنەکەوێت کە پێویستیان پێ نییە و ئەبێت تەئکید بکەینەوە کە نەخۆشەکە سکپڕ نییە دووگیان نییە بۆ ئەوەی ئەم تیشکە زیان بەخشەی پێرنەکەوێت زۆربەی تیشکە پشکنینەکانی تر تیشکیان نییە وەکو سۆنەر وەکو MRI ئەمانە کە تیشکیان نییە هەم پێویست ناکات لە هەموو کاتێکا بکرێت بە شێوەیەکی زۆر و بەبێ بێ ڕێکخستن. چونکە پشکنینی زیادە cost ێکی زۆرە هەم بۆ نەخۆشەکە و هەم بۆ بۆ infrastructure و ئێمە ئەمانەوێت ئەو تیشکەی کە پێویستە پزیشکی پسپۆر بۆی بنێرێت یعنی ئەو لە یەکەم جار ئەچێتە لای پزیشکی پسپۆری ئەو شوێنەی کە نەخۆشیەکەی هەیە ئەو دیاری ئەکات کە ئایا پێویستی بە سۆنەرە یان بە MRI یان بە X-ray ە. دەست خۆش دکتۆر بەگشتی ئایا ئەکرێت لە کاتی ئەنجامدانی پشکنینێک هەر لە هەر یەکێک لەو جۆرانە بە نموونە تیشکی ئێکس بێ یان MRI بێ یا هەر کامێکیان نەخۆشییەکە بێت بەڵام نەتوانرێت لە لی لە ڕێی پشکنینەکەوە دەستنیشان بکرێت یاخود هەڵە تێگەیشتنەکە بێت لە حاڵەتەکەیا؟ بەڵێ پرسیارەکەت ئەوە بوو کە بەعزێ نەخۆشیمان هەیە کە ناتوانین بە تەنها بە پشکنینی تیشک یا سۆنەر بەمانە بگەینە دەستنیشان بکرێت بە جۆرێک لەو بەڵێ زۆر جار هەیە زۆر جار هەیە ئێمە پێویستمانە کە لە کە پارچەیەک لەو شانەیە وەربگرین لەو گرێیە لەو شوێنە لەو نەخۆشیە بۆ ئەوەی histopathology بۆ بکەین کە ئەمە پشکنینی موختەبەریە بۆی بزانین نەسیجی ناو ئەو نەخۆشیە چیە شەرت نییە هەموو biopsy یە کە وەرێگرین هەموو پشکنینێکی شانەزانی وەریگرین تەنها بۆ شێرپەنجە بێت بازێ جۆری ئیلتیهابات هەیە هەوکردنی مەمک کە بازێکیان لە نەوعی granulomatous لە مەناعەی نەخۆشەکەیە بازێکیشیان هۆکاری دەرەکی هەیە ئەمانە تەنها بە پشکنینی histopathology جیا ئەکرێتەوە فە لەو حالەتەیە ئێمە وایە بە سۆنەر ئەبینین کە ئەمە ئیلتیهابی هەیە لە سینگیا بەڵام پێویستە کات پارچەیەک وەرگرین بینێرین بۆ موختەبەر بۆ ئەوەی بزانین ئایا ئەم هەوکردنە سەبەبەکەی چیە لە کوێوە هاتووە و دەرەجەکەی چەندە فە بەڵێ بازێ جار بەس ئەمە حالەتانە زۆر باو نییە زۆربەی کات تەنها بە سۆنەر و بە تیشک دەستنیشان ئەکرێت بەڵام بازێ جاریش پێویستمانە بێت کە biopsy وەرگرین و شانەزانی بۆ بکەین. باشە دکتۆر نیگار پێم خۆشە ڕاستکردنەوەی بۆ بابەتێ بکەین هەڵە تێگەیشتنێک هەیە زۆر جار لە نێوان چارەخواز و پزیشکا بەشێ لە چارەخوازان دەستەواژەیەکیان هەیە ئەڵێن پزیشکان زیاد لە پێویست تیشک و سۆنەر ئەنووسن جا لێرە قسەکە ئەوەیە ئایا قەت هەبووە ئەوەی کە یانی زۆر جار زیاد لە پێویست تیشک و سۆنەر بۆ نەخۆش بنووسە یان ئایا ئەو تیشک و سۆنەر کە نووسن هەمووی لە پێویستیایە و پێویستە ئەو بڕە تیشک و سۆنەرە بۆ ئەو نەخۆشە بنووسێ پێم خۆشە ئەو بابەتە ڕاستکردنەوەیەکی بۆ بکەین. بەڵێ ئەمە لە هەر هەر لە کوردستان نا لە زۆربەی شوێنەکانی دنیا هینمان هەیە ئەم ئەم بابەتەمان ئەم discussion ە هەیە ئەم مناقەشە هەیە لە بەینی پزیشکەکانی تر وەکو باتنیە و جەراحە و ئەمانە و لەگەڵ ڕادیۆلۆژیە کە ئایا ئەوان زیاتر داوا ئەکەن لەوی پێویستە یا ئەو فەحسانی کە ئینێرن زۆر زۆر پێویستە لە ڕاستیە زۆر داواکردنی تیشک load ێکی زۆر ئەخاتە سەر radiologist ەکە ئەمە یەک دوو ئەخاتە سەر جیهاز و facility ەکە کە هەیە لەم شوێنەیە لەبەر ئەوە ئێمە وەکو پزیشک زۆر حەڕیسین لەوەی کە تەنها پێویستەکان بنێرین بەڵام لە کوردستانە نەخۆش خۆی ئەچێت داوای پشکنینەکان ئەکات زۆربەی کات سۆنەر ئەمە هەر زۆر باوە کە نەخۆشەکە خۆی دێت داوای ئەکات. سۆنەر خراپەی نییە. سۆنەر حەزەکەی ڕۆژی چوار جار سۆنەر بکە هیچ خراپ نییە بس ئایا تۆ ئەمە ئەم پشکنینە بۆچی ئەکەیت بۆ ئەوەی psychologically خۆت مرتاح بکەیت یا ئەمە بۆ بۆ سەبەبێکی معەنە کە ئەمانەی بگەینە diagnosis ەکە ئەمانەی بگەینە تەشخیص لەبەر ئەوەی من دایمەن بە نەخۆشکان ئەڵێ دکتۆرە دوێنێ سۆنەرێکم کردو ئەمڕۆ بیکەم خراپ نییە نەخێر خراپ نییە بەڵام ئایا بۆچی ئەیکەی تۆ ئەم cost ە پارەی ئەمە تێ ئەچێت وەگەر لە حکومی بیکات هەم load ێک ئەخاتە سەر حکومی چونکە لەوانەیە نەخۆشێکی تر زۆر پێویستی بێت بەری نەکەوێت. لەبەر ئەوە هەڵبژاردنی ئەوەی ئایا کەی پێویستی بە پشکنینی تیشک هەیە ئەمە بەڕاستی بابەتێکی زۆر دوور و قوڵە و دائیمەن لە زۆربەی نەخۆشخانەکانە محاولە ئەکرێت کە ڕێک بخرێتەوە بە سیستەمێکی دیاریکراو یا بە guideline ێکی دیاریکراو بێت. بەڵام هێستا یعنی هێشتا نەگەیشتنەوەی کە کەم و کورتی نەبێت کەم و کورتی هەیە لە بازی شوێنە زۆر داوا ئەکرێت کە پێویست نییە و بازی جاریشە نەخۆشی زۆر پێویستێتی ئیهمال ئەکرێت یاخود پشتگوێ ئەخرێت و ناگاتە دەستنیشانکردنی خۆی کە بە بەڕاستی لەو لەو نەخۆشانەی کە شێرپەنجەیان هەیە زۆر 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 critical ە و زۆر پێویستە کە بە زووترین کات بۆیان بکرێت لەبەرەوە من ئەگەر وەکو خۆم داوا لە هاوڵاتیان بکەم تکایە load مەخەنە سەر دکتۆر پزیشکی ڕادیۆلۆژی هەم لە حکومی و هەم لە ئەهلیەکانیشە بۆ بۆ ئەوی کات هەبێت و ئینرجی هەبێت بۆ ئەو نەخۆشانەی کە بەڕاستی پێویستیانە. لەوانەیە نەخۆش لە مێشکی خۆیان هەست بکات ئەگەر سۆنەری کرد و دکتۆرەکە پێیوت هیچت نییە تەواو ئیتر ئەمە هیچی نییە بەڵام زۆربەی کات ئەمە جوابەکە نییە جوابەکە ئەوە ئایا ئێمە علمیەن بۆ ئەو شتە گەڕاوین ئایا ئێمە علمیەن ئەم سۆنەرەمان کردو یا تەنها بۆی نەخۆشەکە سایکۆلۆژیەن مرتاح بێت بۆیە یعنی بە بەڕای من ئەگەر نەخۆش خۆی ڕۆشنبیر بێت خۆی تێبگات قەت داوای فەحسی زیادە ناکات بەڵام هەر کاتێکیش زۆربەی نەخۆشمان هەیە شکر ئێستا زۆر مسەقەفن و تێ ئەگەن ئەزانێت کە پێویستی بە پشکنینەکەیە بەبێ ئەوەی دکتۆرێکی تر ناردبێتی خۆی دێت و پشکنینەکات و زۆربەی کاتیش دەستنیشانکردنی نەخۆشی هەرە قورسەکان هەر ئەوها بۆ نەخۆشەکە خۆی هەستی پێکردووە یەکەم کەس. باشە دکتۆر لەوە تێگەیشتین کە خۆی هەندێک نەخۆشی هەیە پێویستەکات کە شانەزانی بۆ بکرێت بەڵام ئایا ئەکرێت بۆ نموونە نەخۆشییەک لە ڕێگەی ئەنجامدانی تیشک و ئەو جۆرە پشکنینانەوە بە هەڵە دەستنیشان بکرێت؟ وەک ئەزانین هەندێک پشکنین هەیە یان هەندێک نەخۆشی هەیە کە دکتۆر ببورە ئەکەوێتە هەڵەوە لە دەستنیشانکردنیا، ئایا ئەکرێ ئەم هەڵانە لە ڕێگەی ئەنجامدانی تیشک و سۆنەرەوە ڕووبات؟ بەڵێ زۆر زۆر هەیە لە هەموو دنیایە ماما false positive ی پێڵێن و false negative یشمان هەیە false positive چییە تۆ کە نەخۆشیەک وانە بەڵام تۆ وای ئەبینی بە تیشک یا بە سۆنەر بە هەر بەر پشکنینێکی تر ئەمە false positive ی پێڵێن کە ئەمە بە هەڵە دەستنیشان کراوە یاخود false negative مان هەیە کە ئەمە ئەسڵ هەیەی نەخۆشیەکە و نەبینراوە بە تیشک ئەم ئەم دوانە هەردووکیان incidence یان هەیە و موشکیلێکی گەورەیە بۆ بۆ سیستەمی طبی بەڵام چۆن ئەمانە کۆنتڕۆڵ بکرێن ئەگەر پرسیارەکە ئەوە بێت ئەمە هەیە بەڵێ incidence ی هەیە و هەردووکی هەیە false positive یشمان هەیە کە بە هەڵە دەستنیشان کراوە خۆی وانەبووە false negative مان هەیە کە هەبووە و نەبینراوە بەڵام ئایا چۆن کۆنترۆڵی بکەین؟ ئەمە چۆن کۆنترۆڵ کرێت؟ ئەوەلەن ئەبێت پزیشکەکان زۆر شارەزا بن لەو لەو بوارەی کە ئیشی تیا ئەکەن. بۆ نمونە ئێستا subspecialty مان هەیە زۆربەی بەشەکان جیا کراوەتەوە یعنی یەک پزیشکی تیشک و سۆنەر دانانیشێت هەموو نەخۆشیەکان ببینێتەوە هەموو هەموو بابەتەکان بگرێتە خۆی نەخێر جیا کراوەتەوە هەر پزیشکە و بەشێکی خۆی هەیە کە لەوەیە خبرەیەکی باشی هەیە و تەشخیس ئەدات و هینەکات یعنی نەخۆشەکە دەستنیشانەکات بەڵام چۆن کۆنترۆلی بکەین ئەوەلەن ئەبێت ئێمە quality control مان هەبێت audit مان هەبێت quality control چیە تۆ ئایا جیهازەکەت باشە جیهازەکەت ستاندەردی عالەمیە جیهازەکەت up to date ە دوو دکتۆرەکەت لەمەیا training ی وەرگرتووە خیبرەیەکی باشی هەیە لەم بابەتەیە کە تەشخیسەدات کە diagnosis دەدات ئەمە ئەمە دوو ئینجا دوای دێتە سەر بابەتەکانی تر کە کە overload نییە، نەخۆشی زۆر نەبینیوە، نەخۆشەکە دکتۆرەکە هیلاک نییە، تەشخیسەکەی ڕاستە، ئەمە ئەمانە هەموو بابەتێکی زۆر و دوور و درێژە. بەڵام ئەگەر ئێمە بمانەوێت بە کورتی باسی بکەین بڵێین غەڵەت هەیە، بەڵێ غەڵەت هەیە، بەڵام چۆن کۆنترۆڵی ئەکەین؟ ئەوەلەن وتمان خبرەکەی باش بێت دکتۆرەکە، دوو دائیمەن ئێمە chance ێکی تیا ئەهێلینەوە، یانی ناتوانین بڵێین نەشتەرگەریەکی زۆر گەورە لە نەتیجەی یەک سۆنەرەوە بکرێت، نەخێر زۆربەی نەخۆشیەکان پێویستە زیاتر لە پشکنینێکی بۆ بکرێت و زۆر کات شانەزانیشی پێویستە ئەجا ئەو کاتە ئەگەینە دەستنیشانکردنێکی ڕاست و step ی دوای ئەوەی تر management ەکەی دێتە پێشەوە کە ئایا نەشتەرگەریە دەرمانە یان شتێک. بەڵێ دەستت خۆش بێ زۆر باشە دکتۆر یەکێکی تر لەو بابەتانە ئەچمە سەر دانە دانە حەزەکەم بچینە سەر شێوازەکانی تیشک سەرەتا لە X-ray ەوە دەست پێ ئەکەم. X-ray ئەو تیشکەی کە لای خۆمان بە ئەشیعەی ڕەش و سپی ناسراوە. ئەم جۆرە ئەشیعەیە، ئەم جۆرە بڵین فیلمە کە لەسەر بڵین وەرەقەیەکی ڕەش و سپی پیشان ئەدرێ. ئێمە زۆر جار قسەیەک باوە لە ناو هاوڵاتیان و لە ناو بەشێ لە چارەخوازانە ئەوترێ ئەم تیشکە بەردەوامە خراپە، بەڵام کەممان ئەزانین بۆ خراپە. پێم خۆشە ئەوەمان بۆ یەکلایی بکەیتەوە ئایا خراپە و ئەگەر خراپیشە بۆچی خراپە و چۆن خراپە؟ زۆر پێم خۆشە و پرسیارت کرد بەڕاستی ئەمە ئەم بابەتی تیشک و radiation protection بابەتێکی زۆر زۆر گرنگە کە هەم پزیشکەکان تێبگەن و هەم نەخۆشە بەڕێزەکانیش تێبگەن کە ئایا زۆربەی کات پێمان ئەڵێ دکتۆرە ئەگەر خراپ نییە ئەم تیشکە خۆی بڵێ تیشک خراپە زۆر خراپ نییە چونکە تیشک زۆر کەمە ئەو تیشکی کە ئێمە پێڵن ionized radiation کە ئێمە ئیدەین لە کاتی وەرگرتنی هەر ئەشیعەیەکە زۆر زۆر کەمە زۆر کۆنترۆڵ کراوە و یعنی فیلتەر کراوە باوەڕەکەیت ئەگەر بۆ ئەگەر بۆت مقاڕنە بکەم یعنی تۆ کە بە بە سوپەرمارکێتەکە یا بە مەتار بە شوێنێکە ئەڕۆیت بە کۆنترۆڵەکەیە بە radiation ەکەیە تقریبا دۆزێکی دۆزێکی نزیک لەو دۆزی ئەشیعەی وەرەگریت کە ئێمە لە کاتی وەرگرتنی مامۆگرامە یان تیشکێکی ترە ئەیدەین بە نەخۆشەکە بەڵام دووبارە بوونەوەی ئەوە دووبارە بوونەوەی ئەوە بەڵێ لەوە ئەمە effect ی هەیە بەڵێ ئەمە باش نییە ئێمە پێمان باش نییە وەلەو ئێمە زۆر کەمە دۆزی radiation ەکە کە ئەیدەین بە نەخۆش بەڵام پێمان باش نییە کە بەردەوام دووبارە بێتەوە بۆ نمونە کە ئەو کەسەی کە technician ەکە کە ئەشعەکە ئەگرێت ئەچێتە پشتی دیوارێکی شوشەوە بۆی ئەم هەموو تیشکەی بەرنەکەوێت نەخۆشەکان بە من ئەڵێ دکتۆرە ئەی ئەگەر خراپ نییە بۆ ئەو خۆی شارێتەوە بەڵام ئەو لە ڕۆژێکە 10 بۆ 20 ئەشعە ئەگرێت یعنی باش نییە ئەم هەمووی بەرکەوێت بەڵام تۆ لە ساڵێکە لەوانەیە دوو ئەشعە بگریت فەئەکید خراپ نییە. و ئێستا ئەبحاس زۆرە یانی زۆر خەڵک ڕوونکردنەوە لەسەرەوەدا ئایا ئەم تیشکێک کە بەرمانەکەوێت لە وەرگرتنی مەمۆگرامێکە خراپە یان نا بازێ ئینستیتیوت هەیە ئەڵێ زۆر کەمە و هیچ effect ی نییە بەڵام بازێ ئینستیتیوت ئێستاش هەر ینی زۆر بە حەزەرەوە وەری ئەگرن. بابەتەکانی radiation protection چیە بۆ نەخۆش؟ ئێمە ئەبێت زۆر تەئکید بینەوە کە ئەم نەخۆشە دووگیان نیە چونکە ئەگەر دووگیان نەبێت ئەو effect ە زۆرەی نیە لەسەر نەخۆشەکە بەڕاستی بۆ مناڵ بەڵێ effect ی زیاترە لەسەر مناڵە وەکو لە گەورەیە چونکە مناڵ خانەکانی هێشتا تەواو کامڵ نەبووە هێشتا stem cell ی هەیە و لە گەورە بوونایە بۆیە بۆ مناڵ ئێمە زۆر بە حەزەرتر وەریگرین وەکو لە مرۆڤێکی گەورەتر یعنی adult ێکە. باشە دکتۆر. لە pregnancy ە لەوانەی کە حەملیان هەیە و لە بیدایەتی حەملان زۆر موشکیلەیە ئەبێت زۆر بە حەزەرەوە وەرگرین. بابەتەکەی تر ئایا نەخۆشێک زۆر پێویستی بە CT scan ێکە وەلەو CT دۆزی زۆر زیاترە لە مەمۆگرام ئایا ئێمە نەیگرین لەبەر ئەوەی CT یەکی تری گرتووە پێش 10 ڕۆژ ئەمە ئەمە بابەتێکە ئەگەر ئێمە عادەتەن ئەڵێن ئایا سوودی تیشکەکە زیاترە وەکو لە risk ەکە لە لە خراپەکەی ئەگەر وابوو بە کوردیەکەی نایەت وەک خۆی we say outweigh the risk outweigh the risk یعنی چۆن یعنی بزانە سوودی ئەو ئەشیعەیە زۆرترە وەکو لەو لەو risk ە ئیدەی بە نەخۆشەکە گەر زیاتر بوو بیگرە چونکە پێویستە زۆربەی کات لەو نەخۆشانەی کە شێرپەنجەیان هەیە زۆر زەڕوڕە کە لە ماوەی 10 ڕۆژە دوو جار تیشکەکەی دووبارە بکاتەوە ئەمەیش خراپەیەکی نییە و لەژێر چاودێری پزیشکا ئەگیرێت لەبەر ئەوە وەرگرتنی تیشکی بەردەوام بەڵێ خراپە ئەگەر زۆر زۆر بەردەوام بێت لەبەر ئەوەی ئەم تیشکە تیشکێکی وەکو تیشکی نەبینراوە و لەسەر خانەکانی نەخۆشەکە بەشەر effect ی هەیە بۆیە باشتر وایە بەس لە کاتی پێویستا بگیرێت ئەگەر پێویست نەبوو خۆمانی لێوە دوور بگرین باشترە. دەستت خۆش بێ دکتۆر ئاماژەت بە شتێیە باسی بابەتی زۆر دووبارە بوونەوەت کرد حەزەکەم بزانم لە زۆر دووبارە بوونەوە مەبەستت چەند ڕۆژە یانی بۆ نمونە هەفتەی دوو ئەشیعە یان ژمارەیەکی دیاریکراو هەیە بۆی کە لە مانگێکا نەخۆشێ چەند ئەشیعە بگرێ؟ بەڵێ ئێمە دۆزی دۆزی radiation بە MSV ئەیگرین MSV ئێمە یانی عینێکمان هەیە یەکەیەکی پێوانەییمان هەیە بۆ ئەو radiation ەی کە بەرت کەوتووە. ئێمە خۆمان وەکو radiologist جیهازێکمان هەیە وەکو ئەمە بە خۆمانیەوە ئەکەین. ئەم جیهازە وەری ئەگرێت وەری ئەگرێت بزانێت چەند تیشک بەر من کەوتووە. ئەم تیشکە بە هەر حەزەکەم لێرەوە باسیش بکەم ئەم تیشکە شەرت نییە ئیلا لە ئەشیعە و لە X-ray و مامۆگرامەوە بێت. زۆربەی کات من لەسەر جادەیە لەبەرم بۆ ئەو ئەو جیهازەی کە radiation ەکە meter ئەکات و ئەیگرێت ئەیپێوێت زۆربەی کات لە لای بورجەکانەوە ڕەت بووم وەری گرتووە لە شوێنێکا ڕەت بووم هیچ ئەشیعەی لێ نەبووە وەری گرتووە لەبەر ئەوە radiation هەر هەیە لە دەوروبەرمانە بە بەردەوامی ئێمە ئێمە radiation کە نایبینین کە لە دەوروبەرمانە هەیە ئێمە وەریگرین جسممان وەریگریت تۆ ئەگەر دۆزێکی زۆر وەرگریت لە ماوەیەکی کورتە ئەمە effect ی هەیە. بۆ نمونە تۆ لە ئەشیعەیەکی مەتەلەن بەولیەیە دەرەجەیەکی محەدەد تیشکت بەرەکەوێت ئەچی مەمۆگرامێکیش ئەگری. یعنی دۆزێکی ترت بەرەکەوێت. ئەم دۆزانە هەمووی بەسەرێکەوە کۆ ئەبێتەوە. هەموویان تۆ جسمی تۆ وەریگرتووە کە ئەڵێم مەتەلەن تۆ شەرت نییە ئیلا لە ئەشیعە وەرگری تۆ لە بازی شوێنە وەکو شوێنی کۆنترۆڵ و ئەم شانەی کە پیا ڕۆیت ئەویش radiation ێکی کەمت بەرەکەوێت بۆیە کۆنترۆڵکردنی ئەوە ئایا تەحدیدەن چەند وەرەگریت بەپێی ستاندەردی عالەمی ئەبێت لە سێ MSV کەمتر بێت تەمام لە سێ MSV کەمتر بێت ئەو radiation ی بەرکەوێت بەڵام ئایا تۆ لە ماوەی چەندا بەرتەکەوێت ئەمە ئەمە بابەتێکی زۆر دوور و درێژتر لە خۆی گرێت ئەمە ئەبێت ئەو کەسە ینی ئەو پێوەرەی پێوە بێت ئەو پێوەری کە ئەی پێوێت بزانێت چەندی radiation بەرکەوتوە ئەمە زۆر زەحمەتە بۆ ئینسانێکی normal بەڵام ئێمە وەکو radiologist ئەم جیهازەمان هەیە و لە کاتی ئیشە بە خۆمانی وکەین و ئەزانین چەندمان radiation بەرکەوتوە چەند چەند تیشکمان بەرکەوتوە بەڵام بۆ کەسێکی تر ئەمە پزیشکەکان بۆی تەحدید دەکەن ئەگەر نەخۆشەکە خۆی نەزانێت ئێستا ئێمە وەکو پزیشکی پسپۆڕی تیشک و سۆنەر کە نەخۆشێک دێتە لامان یەکەم شت لێی پرسین کەی ئاخر جار مەمۆگرامت گرتووە؟ کەی ئاخر جار CT یەکت گرتووە؟ بۆی بزانین ئایا ئێمە ئەتوانین بۆی دووبارە کەینەوە؟ بۆ ئێمە عادەتەن بۆ بابەتی مەمۆگرام ئەبێ ساڵێک بەینی بێت. ساڵێک بەینی بێت ئینجا ئەیگرینەوە. بابەتی CT دۆزەکەی زیاترە ئەمە ئەبێت ڕێک بخرێت ئایا تۆ ئەگەر ئەم جارە CT ت گرتووە ئەتوانین بە MRI فەحسی دووەمی بۆ بکەین follow up بازێ نەخۆشی follow up ی هەیە بێ بزانین بە چی گەیشتووە نەتیجەی چارەسەرکەی وەرگرتووە ئەگەر بتوانین بە MRI follow up بکەین ئەو کاتە اختیارەکەمان ئەکەین بە MRI بەڵام بازێ جاریش وەکو وتم ناچارین کە مەجبورین CT یەکە یان تیشکەکە دووبارە بکەینەوە ئەم حالەتەش لەژێر چاودێری پزیشکە بەڵام ئایا دۆزێکی محدد چەند ئەبێ وەرگرێت ئەبێ لە سێ کەمتر بێت ئەو دۆزێک کە وەریگرێت. باشە دکتۆر با بینە سەر باسێکی پشکنینی پێشوەختەی شێرپەنجەی مەمک، ڕێکاریەکان چین بۆ ئەنجامدانی ئەو پشکنینانە و چ کاتێک پێویستە کات یاخود بڕیاری لێدرێ کە ئەم خانمە پێویستی بەوێ کە پشکنینی پێشوەختەی شێرپەنجەی مەمکی بۆ ئەنجام بدرێ؟ هەرچەند پرسیارەکە لە نیوەیە گوێم لێ نەبوو بەڵام ئەزانم کە باسی پشکنینی پێشوەختەی شێرپەنجەی مەمک ئەکەین ئەمە بابەتێکی زۆر زۆر گرنگە حەزەکەم زۆر زۆر خانمان بە هەندی وەربگرن بۆ ئێمە زۆر گرنگە کە پێشوەختە شێرپەنجە ببینین بۆ چکە ئێمە عادەتەن ئەڵێین ئەگەر نەخۆشەکە خۆی بەدەستی خۆی هەستی پێکرد ئەمە سێ قۆناغی تێپەڕاندو ئێمە یەکەم جار لە مەمۆگرامە ئەیبینین کلسە بینین کێشە نەبووە بەگرێ. ئێمە کلسە بینین لە مەمۆگرامەکە هێشتا نەبووە بەگرێ کە بوو بەگرێ بە سۆنەر ئەیبینین کە کە وای لێ هات نەخۆشەکە خۆی هەستی پێ بکە ئێمە بەدەست هەستی پێ بکەین ئەمە ئەمە سێ قۆناغی تێپەڕاندووە علی الاقل فبۆی ئێمە پشکنینی پێشوەختە زۆر زۆر جەختی لەسەرەکەین و زۆر حەزەکەین نەخۆش هەمووی بۆ بۆ کێ بکرێت بۆزم پرسیارەکەی تۆ بۆ ئەوە بوو بۆ کێ بکرێت پشکنینی پێشوەختە بەڵێ بەڵێ لە ڕاستی پشکنینی پێشوەختە بۆ هەموو نەخۆشێک ئەکرێت لە 40 ساڵی تا 70 ساڵی. بۆ هەموو نەخۆشێک بەڵام بەعزێ نەخۆشمان هەیە risk factor ی زۆرترە risk factor ەکان چییە؟ risk factor ەکان ئا یەکێکی تر لە لە خێزانی ئەو نەخۆشە شێرپەنجەی مەمکی هەبووە ئایا دایکێتی پورێتی خوشکێتی ئایا ئەو نەخۆشە قەڵەوە overweight بووە لە زۆربەی ژیانیا وەزنی زۆر بووە جگەرەی کێشاوە حەبی مەنعی زۆر خواردووە بەعزێ risk factor ی ترمان هەیە وەکو نەخۆشیە جیناتەکان ئایا BRCA gene ی هەیە یان نییە یان نەخۆشی شێرپەنجەی مەعیدە لە عائیلەکەیانا هەیە ئەمانە مەجموعەی risk factor ی زۆرمان هەیە کە ئێمە هەر هۆرمۆنێکی وەرگرتووە هۆرمۆنی یانی history hormone therapy هەیە ئەمانە هەموویان risk factor ی نەخۆشەکە دیاری ئەکات بۆ ئێمە و ئێمە بەپێی ئەوە تەحدیدێکین ئایا لە تەمەنێکی گەنجترەوە دەست پێ بکات یا هەر لە 40 ساڵیەوە دەست پێ بکات بە شێوەیەکی گشتی لە 40 ساڵیەوە هەموو ئافرەتێک ئەبێت ساڵانە پشکنینی مەمۆگرام بکات بۆ ئەوەی بزانین کلسی هەیە لەو مەمۆگرامەیە بۆ ئەوەی بزانین پشکنینی زیاتری پێویستە. هەر کەسێکیش کە risk factor ی هەیە و family history هەیە و لە خێزانەکەیانە نەخۆشی شێرپەنجەی مەمک هەیە ئەبێ لە تەمەنێکی زۆر زووترەوە دەست پێ بکات ئێمە پێمان باشە لە 35 ەوە مەمۆگرامی بۆ بگرین بەڵام لە تەمەنەکە و هەرچەند ئێستا یعنی شێرپەنجە زۆر زۆر بووە لە تەمەنە بچووکەکانە ئەوەنەی لە لە تەمەنی 20 بۆ سیەکانە ئەبینین لە تەمەنە گەورەکانە ئەوەنە نابینین ئێستا لەبەرەوە پێمان باشە لە تەمەنێکی زۆر گەنجەوە شەش مانگ جارێک سۆنەر بکات بەس بۆ دڵنیایی خۆی و کە گەیشتە تەمەنی 35 ئەو کەسانی کە risk factor یان هەیە لە 35 ەوە دەست بە مەمۆگرام بکات چونکە ئێستا مەمۆگرامی 3D مان هەیە tomosynthesis کە بۆ مەمکی زۆر چڕ بۆ تەمەنی گەنجتریش ئەگیرێت ئەمان ئەتوانن لە تەمەنی 30 35 ەوە دەست پێ بکەن بە وەرگرتنی مەمۆگرامی ساڵان کە پێ screening بەڵام بابەتی diagnostic تەشخیسی ئەمە شتێکی ترە ئەمە نەخۆشەکە ئەسڵەن نەخۆشیەکی هەیە و ئێمە ئەینێرین بۆ تەشخیسی بەڵام ئەمەی ئێمە باسیەکەین کە مەمۆگرامی screening ە نەخۆشەکە هیچی نییە تەنها بۆ پشکنینێکی ساڵانە دێت و ڕێکارەکانی چییە بێت نەخۆشەکە دووگیان نەبێت تەمام و ساڵێکی پێچوو بێت بەسەر ئەشیعەکەی پێشتریە هەر ئەو ئەو دوو ڕێکارەمان هەیە بەڵام کاتی کە دێت بۆ ئەشیعەکە ئێمە خۆمان حازرێکەین و تیشکەکەی بۆ وەرەگرین. دکتۆر سەبارەت بە شێرپەنجە، ئایا پشکنینی تایبەتمان هەیە بۆ شێرپەنجەی جۆرەکانی تر بەدەر لە شێرپەنجەی مەمک؟ جۆرەکانی تر. Screening قەزت screening بڵێ ئێستا screening مان زۆر زۆر هەیە screening مان هەیە بۆ کۆڵۆن بۆ شێرپەنجەی کۆڵۆن screening مان هەیە بۆ شەرنیار بۆ شێرپەنجە screening مان هەیە ئێستا screening مان هەیە بۆ مناڵ کە دەرچوونی حەوزیەتی بۆ DDH ئەمەش screening ی بۆ کرێت بۆ هەموو ئەو مناڵانەی کە risk factor یان وەکەوەیە یەکەم مناڵی کچێتی و یا دوانەیە یا دایکی تەمەنی بچووکە ئەمانە ینی guideline ێکی خۆیان هەیە کە ئەمانە بەبێ ئەوەی هیچ موشکیلەیەکیان هەبێت پشکنینیان بۆ ئەکرێت بە سۆنەر تەمام بەڵام ئایا ئەگەر باسی شێرپەنجە بکەین ئێمە وەکو مەمک بەڵێ مامۆگراممان هەیە ئەمە first line ەکەی بەڵام بۆ کۆڵۆن مجموعەیەکی تریان هەیە کە ئەمە ئەمە بابەتی لەوانە نیە هەر تیشک بێت لەوانەیە colonoscopy بێت وەرگرتنی پارچەیەک بێت یا clinically هیچی هەیە sign و symptom ەکانیەتی هەرچەند لە پرسیارەکە زۆر تێنەگەیشتم بەڵام یەکەم ئەگەر بڵێن تیشکێکی زۆر زۆر کاریگەر بۆ دەستنیشانکردنی شێرپەنجەی مەمک بەڵێ مەمۆگراممان هەیە. باشە دەستت خۆش بێت دکتۆر پێم خۆشە کۆتا پرسیار و کۆتا پەیامی بەڕێزت بە گشتی نەخۆشێک کە شوێنێکی بێشێ ئازارێکی هەبێ چۆن بزانێ ڕووبکاتە چ دکتۆرێ وە ئایا ئەگەر سەرەتا ڕووبکاتە دکتۆرێکی پزیشکی تیشک و سۆنەر ئەمە ڕێکارێکی ڕاستە یەکەم شت بچێتە لای دکتۆرێکی تیشک و سۆنەر بۆ ئازارەکەی؟ بەڵێ ئەم کێشەی ئەم بەڵێ ئەم کێشەی misdiagnosis ە زۆر هەیە کە نەخۆشێک ئەچێتە لای پزیشکێک کە کە اختصاصی ئەو نییە خۆشبەختانە ئێستا نەخۆش ینی زۆر ڕۆشنبیرن و ئەزانن بەڵام ئەگەر بۆ یەکێک کە نەزانێت ڕوو لە کوێ بکات بابەتی ئەگەر مشکیلەی هەر مشکیلەیەکی هەبێت ئەمە یەکەم جار ئەچێتە لای GP یعنی general physician مان هەیە ئەمە پزیشکی گشتیە پزیشکێکی گشتیە ئیتر لێرە لە کوردستان وازانم باتنیەیە ئەم ئیشە ئەکات لە دەرەوە GP مان هەیە کە کە لێرەش وازانم جەماعەتی تەدەروج و ئەمانن کە نەخۆشی گشتی ئەبینێت هیچ تحدید نەکراوە ئەمە اختصاصی چیە یان فوق اختصاصی نییە چێتە لای پزیشکێکی گشتی پزیشکی گشتیەکە دیاری ئەکات ئایا ئەمە پێویستی بە پشکنینی زیاترە بینێرێت بۆ بۆ اختصاصێکی معەن لەوێوە ئیتر دەست پێکە بەڵام ئێوە گەر باسی مەمک بکەین بڵێ ئەبێت یەکەم جار بچێتە پزیشکی دەستنیشانکردنی نەخۆشیەکانی مەمک، ئایا ئەمە جەراحە یان ئێستا breast physician یشمان هەیە، نەخۆشیەکانی ژنانیش ئەتوانن ئەمە ببینن، زۆربەی کات ئەچێتە لای چونکە لەبەرەوەی بابەتی سینگی ژنان بابەتێکی زۆر حەساسە ئەچێتە لای پزیشکی ژنان ئەو ئەینێرێت بۆ ئێمە، زۆربەی کات وایە پزیشکی ژنان بۆمان ئەنێرێت ئەمە موشکیلەیەکی لە سینگیا هەیە. تکایە پشکنینی زیاتری بۆ بکەن بەڵام ئایا یەکێک ئەگەر خۆی هەستی بە موشکیلەی کرد و ڕوو لە کوێ بکات بەڵێ ئەبێ بچێتە لای پزیشکی پسپۆری نەخۆشیەکانی مەمک ئیتر ئایا لەو شوێنە هەیە ئەمە زۆر کەمە کە لە هەموو شوێنێکا هەبێت لە هەموو شوێنێکا نییە لەبەرئەوە یەکەم جار ئەچێتە لای پزیشکی ژنان ئەنجا ئەوان دیاری ئەکەن ئایا پێویستی بە پشکنینی زیاتر هەیە یان نا. باشە دکتۆر نیگار سپاس بۆ بەڕێزە هیوادارم بە گشتی خەڵکی تێگەیشتنێکی باشتریان وەرگرت بێ سەبارەت بە تیشک و سۆنەرەکان خۆشحاڵ بووین ئەمڕۆ کە لەگەڵمانە بووی سپاس بۆ بەڕێزە. ئازیزان بەم شێوەیەینە لای کۆتایی بەرنامەکەمان بەم شێوەیە کۆتایی بە بڕگە و پرسیارەکانی ئەمڕۆمان هێنا بە گشتی هیوادارم هەموو لایەکتان تەندروستیتان باش بێ هەتا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرین. دووبارە سپاس بۆ دکتۆر سپاس بۆ تۆش ڕاسان ئێساش هاتینە کۆتایی بەرنامەکەی ئەمڕۆمان، ئێستاش کاتی بانگی ئێوارەیە و تا بەرنامەیەکی تر خواتان لەگەڵ ئەچینە لای بانگ.